ئەم کاتە و هەموو کاتێکتان شاد ئازیزان لە هەر کوێیەکی ئەم دنیایەن خۆشحاڵین جارێکیکە بەیەک شاد دەبینەوە لە سەکۆکەی خۆتان لە پلاتفۆرمەکەی خۆتان لە فلیم سازان. ئازیزان وشەیەک هەیە ماوەیەکە لە ناو بواری هونەری شانۆ و سینەما و میوزیک و تەنانەت شێوەکاری و هەموو بوارەکانی تر بەربڵاوە ئەویش پێڵێن پێرفۆرمانس ئەم وشەیە ئەڵبەتە ڕەنگدانەوەی لە زۆربەی بوارەکان لە ڕێگەیەکی یا بە تەرزێکی ئەکادیمیانە کاریگەری هەیە و کۆمەڵێ چەمکی هونەری تایبەت لە خۆیەگرێت. ئینجا بۆ ئەو بابەتە ئەمشەو ئێمە خۆشحاڵین هاوڕێیەکی ئازیزمان کە ساڵانێکە لە بواری شانۆیە تەواو دەروێشانە خۆی و هاوژینی جەزبەیان گرتووە حاڵیان گرتووە لەگەڵ ئەم تەوەرەیە ئەڕۆن هەر لە ساڵانی کۆتایی هەشتاکان کە ئەکادیمیای هونەرە جوانەکان بەشی شانۆیان تەواو کردووە و لە دامەزراندنی لابووری شانۆی لالش کە هەر بۆ خۆی ئەو ناوە ئەمانگەڕێنێتەوە بۆ ڕەسەنایەتی نەریتێکی کوردی ئەتوانم من لە لای خۆمەوە وای ئەبینم وەکو بڵێ دەروێشی کە مڵکی کورد بێ و لەوێوە کۆمەڵێ تقوسی ئاینی کوردی هەیە بەڵام ئەمڕۆ تۆ چۆن لە شانۆیا بەرجەستەیەکەی بەس ناوەکەی ئەڵێم دوایی خۆمان پرسیار ئاراستەی ئەو خانمە ئەکەین بۆمان ڕوونکاتەوە ئیتر ساڵانێکی زۆریشە لە دەرەوەی وڵاتن لەوێ شەر خەریکی ئەم چەمکەن و تا ئێستا گەشتونەتەوەی کە کۆمەڵێ تیۆری پێرفۆرمانس بە هەموو جۆرەکان پێشکەشمانەکەن با ئێمە ڕوو لە ئەو خانمە شانۆکارە ئازیزە بکەین خاتوو نیگار خان یاخوا بەخێر بێی باندیم. ئەم کاتت باش کاک سەرکەوت گیان زۆر زۆر سپاس بۆ میوانداری زۆر زۆر سپاس بۆ وشەکانت زۆر خۆشحاڵم کە لەگەڵتانم زۆر سپاس بۆ میوانداریەکەت. ئەفوو ماڵی خۆتە و فلیم سازان هی ئەو کەسانەیە کە لێرە مشتێک زانیاری لە کتێبخانەی کوردیە بپارێزن یان بیکەن بە سەرچاوە بۆ نەوەی داهاتوومان و بۆ نەوەی ئەمڕۆشمان نیگار خان با من حەزەکەم جارێ لە لالشەوە بۆی بڕین چونکە لالش لای من جا ئێواڵێن لابووری شانۆی لالش هەر لالش خۆی بۆ خۆی پەرستگایەکە، پەرستگایەکی شانۆیە، پەرستگایەکی هونەرییە، پەرستگایەکی ئایینییە و ئەمانگەڕێنێتەوە بۆ 5000 ساڵ کە ڕەسەنایەتی بە میلەتەکەمان نەدا. ئێوە چۆن ئەو ناوەتان هەڵبژارد و و چۆن ئیشتان لەسەر ئەو بنەمایە کرد بۆ وەکو لابوریش ئینجا شانۆ ئینجا لالش من ئەتوانم بڵێم لالش و لابور ئەمەیە گرێدەم بەیەکەوە بەڵام حەزەکەم بەڕێزتان زیاتر ڕوونکردنەوە بن. بەڵێ زۆر سپاس سڵاوتان لێبێ بۆ ئامادەبووانی کە وەکو فەرمووت لابۆری شانۆی لالش لەسەر دەستی من و شەماڵ عمر دامەزرا و هەر لەسەر ئێمەش ئەیبین بەڕێوە لە شاری ڤیەننا خۆشحاڵانە ئەم ساڵ 25 ساڵە یادی کردنەوەی هۆڵی لابۆری شانۆی لالش شەکەین لە ڤیەننا سەرەتا کە ئێمە گەیشتین ئەوروپا وەکو خۆتە زانی ڕەنگە چکە تۆش لە دەرەوەی وڵات ژیاویت و لەوێ ئەژیت کە ئەگەیت بە شوێنێک هەوڵەیت چوار دەورەکەی خۆ بناسیت بزانی بەتایبەتی کە تۆ لە بواری لە بوارێکی تایبەتە ئیشەکەی ئێمە کە لە بواری شانۆی ئەگەڕێیت سەیرەکەیت ئەبینیت پرسیارەکەیت ئەخوێنیتەوە دوای ماوەیەک دەستمان کرد بە خوێندنی زانستی شانۆ و ئەنترۆپۆلۆژیاش ئەمانە هەمووی ئەبنە زمینەیەکی بەهێز بۆ ئەوەی کە تۆ کارەکانی خۆ نەشمنا پێبیت و بەردەوامی پێبیت و لە پرۆسەیەکی زۆر جددی و زۆر با بڵێن. هاوچەرخیا تۆ ئیش بکەیت چونکە تۆ ناکرێت کە ئەچیتە کولتورێکی تر و ئەچیتە وڵاتێکی تر و کە بە زمانێکی تر قسە ئەکرێت تۆ لە هەمان شێوازی داخراوی لۆکالێتی خۆتا بمێنیت و تەنها بە زمانێک بدوێیت و یاخود نمایشەکانی پێشکەش بکەیت کە تەنها چەند کەسانێکی کەم بتوانن لێو تێبگەن و لێو نزیک بنەوە. وەکو خۆشتەزانی ئێمە هەر لە هەشتاکانەوە کاری ئەزمونگەریمان کردووە و جەختمان کردو سەر کاری دەنگی و جەستەیی لە ئیشەکانمانە، واتە دەق و نواندن بە پلەی دووەم هاتووە، بەڵام ئەوانی تر هەموو پرۆسەکانی تری شانۆ بە پلەی یەکەم هاتوون. کە گەیشتینە ئەوروپا هەوڵمان ئەمە هەوڵمان نا ڕێگەیەکی نوێتر بۆ خۆمان بدۆزینەوە و پەرە بەین بەو زەمینەی ئەزموونگەری کە لە هەشتاکانە لە کوردستان هەمان بوو. ئەوە بوو لە ساڵانە نمایشێک یا دوو نمایشمانە کرد. بێگومان وەکوتم ئێمە هەر لە سەرتاشەوە جەختمان لەسەر ئەوە نەبوو کە بە یەک زمان و یاخود نمایشەکانمان اعتمادی گەورەی لەسەر زمان بێ بۆ تێگەیشتن، نەخێر، زۆر ئێستێتیکای تر هەبووە، ڕەگەزی تر هەبووە کە یارمەتی بینەری یاوە لە نمایشەکان تێبگات و یاخود چێژی لێ بینێ و کاریگەری هەبێ بۆ سەریان. ئەوە بوو وەکوتم ساڵانە دوو نمایش یا سێ نمایشمان پرۆژەمان ئەبوو، لە تەکیشیا ئەمان خوێن. بەڵام ئیتر وردە وردە کارەکانی ئێمە وا چووە ناو با بڵین کۆمەلگای، ناڵم ئەوروپا هەمووی، بەڵام ئەتوان بڵێم کۆمەلگای نەمسا و کۆمەلگای ڤیەننا کە کەسانێکی زۆر با بڵێن پسپۆر ئیشەکانی ئێمەیان نەبین و زۆر زۆر هانیان ناین کە کاری ئێمە پێویستی بە کاری لابۆریە. کاری لابۆریش واتە تۆ ڕۆژانە ئیشەکەی، نەک خۆت تەنها بۆ نمایشێک ئامادە بکەیت و لە ماوەیەکی کورتە کە پێوترێ ماوەی پرۆڤە خۆت ئامادەکەی بۆ نمایشێکی شانۆی، بەڵکو تۆ لە بەردەوام لە توێژینەوە و لە لێکۆڵینەوەی دەنگی و جەستەیی لە کارێکی لابۆریایت. ئەوسا لەم کارە لابۆریە، لەم کارە ڕۆژانەیە ڕەنگە نمایشێک با بڵێن پێ بگاوە یاخود لە دایک بێت. بێگومان کە تۆ کاری لابۆریش بکەی پێویستت بە بەوەیە کە پانتایەکی سابتت هەبێت، واتە هۆڵێکت هەبێت کە بەردەوام ئیشی خۆتی تیا بکەیت. ناتوانیت تۆ هەموو ڕۆژێک لە شوێنێک لە شوێنێکی تر دەست پێ بکەیتەوە بە پرۆڤە بە ئیشەکانت و بگەڕی بۆ قاعی تر. ئەوەش جارێکی تر هانیینەوە کە بە شوێن قاعێکی سابتا بگەڕین بۆ خۆمان و لە ساڵی 99 لە دوای دامەزراننی لابۆری شانۆی لالش ئەو هۆڵەشمان دۆزیەوە بە یارمەتی شارەوانی ڤیەننا بەشی کولتوری هونەری با بڵێن سپۆرتێک پێ و کارەکانمان ناڕوا بەڕێگاوە. بێگومان تۆ کە ناوێکیش هەڵەبژێری بۆ تەنانەت بۆ مناڵێکت کە مناڵێک دەبێ ناوێکی بۆ هەڵەبژێری، لەو ڕوانگەوە هەڵێبژێری کە ئەم ناوە هەتا هەتایە بۆ ئەم کەسە ئەمێنێتەوە و یاخود بۆ ئەم گروپە ئەمێنێتەوە. ئێمە لە لایەنێکەوە زۆر بەلامانەوە گرنگ بوو کە ناوێک بێت لە بە شێوەیەک لە شێوەکان پەیوەندی بە کولتوری خۆمانەوە هەبێت، دووەمیش ناوێک بێت کە شاز بێت بۆ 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 کۆمەلگای ئەوروپی، چونکە کە تۆ شتێکی ناوێکی شازت هەبوو پرسیار دروست دەکات، با بڵێن فزولیە دروست دەکات لە لای گوێگرەکە یا بینەرەکە، ئەم ناوە لە کوێ هاتو، ئەم ناوە چییە، ئەم ناوە مەبەستی چییە. ئیتر ئەوە بوو کە شەماڵ خۆی زۆر با بڵێن شەو نخونیە کرد بە شوێن ناوێک ئاگەڕا و لالشی هات، ناوی لالشی هاو بە خەیاڵا و ناوەکە لە لای ئێمە سابت بوو. ئەمڕۆکە لە ڤیەننا ئەتوانم وای لێ هاتووە خەڵک ناڵێ ئەچم ئەم ئێوارێ چم نمایشێکە بینم لە لابۆری شانۆی لالش، نەخێر، ئەڵێ من ئەمڕۆ ئەچم بۆ لالش. و یاخود کە لەسەر جادە ئەمان بینن کەسانێک کە ئەمان ناسنەوە کە بینێری بەردەوامن ئەڵێن لالش چۆنە، واتە بۆ بە سیفەتێکی زۆر تایبەتمەند، زۆر شاز بۆ منیش و بۆ شەماڵیش و بۆ کارەکانیشمان. ئەمە بە کورتی لە دەربارەی لابۆری شانۆی لالش. دەستان خۆش بێ، دەستان خۆش بێ. ئەلبەتە ئەلبەتە من دوور و نزیکەوە نییە، ئەمە مێژوومانە، ئەبێ ئەبێ بگەڕین بە دوایە. من زۆر لێڤەگەڕینەکەم بە دوای ئاینی ئێزدایی و ئاینی کاکەیی و و ئەو ئاینانەی تر کە نزیکن لە ڕۆحی کوردەوە. یەکێ لەو ئاینانەی کە بۆ نمونە ئێزدایی کە پەرستگاکەیان لالشە، کۆمەڵێ ڕموز هەیە، کۆمەڵێ هێما هەیە لە ناو ئیش ناو مەزارگاکە و و لەگەڵ سروتە ئاینیەکەیانە سروتە ئاینەکەیان تەنانەت کۆمەڵی حاڵەتی جەزبەی هەیە جەزبە با بڵین ئێمە بە عربی ناڵێن تەقەموس جا من لە وشەی جەزبەیە ئەیبینمەوە ئەوە ئەو حاڵەتانی تایە زۆر زۆر نزیکە لە با بڵێن وەکو سەرچاوەی سەرچاوەیەکی دێرینی ئاینەکەیە ڕێک ئەوە ئەگرێتەوە کە ئەو پێرفۆرمانسی کە بەڕێزتان من چەند جارێک بینیومە هەر لای خۆم وام زانیوە دەروێشێکی خانمە دەروێشێکی مەزارگەی لالشە و ئێزداییە ئەو نمایشەمان بۆکە جامان بابینەوە سەر شتێکی کە چۆن پێم باشە کورتەیەک باسی پێرفۆرمانس بکەی و خاڵە جیاوازەکانی لەگەڵ شانۆیە و هەروەها پێرفۆرمانس چی پەیوەندیەکی بە سینەما و بە فیلمەوە هەیە؟ پێشەوەی بچمە سەر ئەوە یەک یەک خاڵی تر گەڕێمەوە دواوە وشەی لالش وەکو خۆتە زانی کۆمەڵی تەفسیراتی هەیە کە ئەڵێن مانای چییە لە یەکێک لە تەفسیراتەکانی ئەڵێ لالش واتە ژیان و ڕووناکی بۆ ئێمەش زۆر بە مەبەستەوە بوو کە ئەو مانای ژیان و ڕووناکی لە با بڵێن ناوی لابۆرەکەمان بێت ئەمە زۆر زۆر بە کورتی جا بۆی بگەڕێمەوە سەر باسەکەی تر من وەکو وتت ببورن تاوەکو بتوانم باسی پێرفۆمانس بکەم بۆ یاخود بکەم ئەم ئێوارەی ئەمێ باسی زیاتر جەخت بکەمە سەر ڤیدیۆ پێرفۆمانسەکانی خۆم کە دوایی ئەمە سەر ئەوەی چۆن دروست بوو چۆن پێکهات و چۆن کاری ڤیدیۆی پێرفۆمانسم کردوە چونکە لە لابۆری شانۆی لالشاک ئێمە کە ئیشەکەن لە ئیشەکانی ئێمە هەر هەمووی live ە live یش مەبەستم ئەوە جستەی ئامادە لە پانتایی زەمەنە بە هیچ شێوەیەک دیگیتالی تیانە بە هیچ شێوەیەک ڤیدیۆی تیانە بەڵام زروفێک هاتە پێشەوە کە دوایی ئەچمە سەری و بە وردەکاری و باسیەکەم وای کرد کە من شخصی خۆم وەکو نیگار حەسیب قەراخی ڕووبکەمە کاری ڤیدیۆیی اینجا بۆ ئەوەی تۆزێک ئاشنا بین بە زاراوەی پێرفۆمانس و پێرفۆماتیڤ بە کورتی چەند خاڵێکم ئامادە کردووە ئەیخوێنمەوە و باسی ئەەکەم خۆ لە ڕاستیە سەرچاوی بەکارهێنانی زاراوەی پێرفۆماتیڤ لە فەلسفەی فەلسفە و تیۆری زمانەوانیەوە هاتووەتە بوارەکانی ترەوە بە پلەی یەکەمیش ئەبەسرێتەوە بە تیۆرە گرنگەکەی فەیلسوفی بەریتانی جۆن لۆنگشۆ ئۆستین ئەم تیۆرەی کە بە ناوی How to do things with words تەنانەت لە ئەڵمانیەکە هەمان ڕستە بەکارهێنرێ بۆیە میش ئینگلیزیەکەی ئەخوێنمەوە کە بە مانای چییەت واتە چۆن شتەکان لە ڕێی وشەوە بە ئەنجام بگەێنین زۆر گرنگە لێرە ئەم خاڵە لەسەری بۆسین چکە ئۆستین لێرە خۆی لە فەلسفەی زمانەوانیەوە باسی ئەم وشەیە ئەکات بەڵام ئەو ناڵێت چۆن لە ڕێگەی وشەوە شتێک بڵێین بەڵکو ئەڵێ چۆن شتێک بکەین واتە تەکی ئەکاتە سەر کردەی کردنەکە دوو نەک سەی how to say ئەڵێ how to do things with words چونکە ئێمە بەهۆی وشەوە قسە ئەکەین بەڵام چۆن لە ڕێگەی وشەوە شتێک بکەین ئەمە گرنگەکەی لێرەیە با بڵێن گرنگی پەرفۆماتیڤ ئاوسین زۆر بە ئاشکرا ئەوەی خستە ڕوو کە دەربڕینە زمانەوانیەکان تەنیا بە وەسفکردنی واقع و یاخود ئاماژەکردن بۆ واقع ناوەستن بەڵکو چالاکانە لە ڕێگەی خودی زمانەوە کردارەکان ئەنجام ئەدەن بۆیە زمان ئەرکێکی ئاماژەیی و ئەرکێکی ئادایشی هەیە لێرە زۆربەی زۆری ئەوانەی کە با بڵێن لە بواری پێرفۆمانس و پێرفۆماتی بە بە بەردەوام کتێب ئەنووسن و مەقالاتیان هەیە زۆر زۆربەی زۆریان بە با بڵێن بە نمونەی زۆر ساکار وەصفی پێرفۆماتیڤیتە بۆکەن بۆ نمونە ئەڵێ لە ساتێکا کە تۆ بە یەکێک ئەڵێی بڕۆ دەرەوە بە وشە ئەیڵێی بەڵام بە ئیشارەتیش ئەیڵێیت پیشانی ئەی کە بچێتە دەرەوە ڕێگاکەی پیشانی لە کوێ بچێتە دەرەوە و یاخود بۆ نمونە بڵین بێدەنگ بە دەسەگرێ بە دەمی ئەڵێ بێدەنگ بە تۆ بە وشەش ئەیڵێی بەڵام بە جوڵەش ئەیکەی ئەمە پێرفۆماتیڤێتێکی وشەیە. کردنی وشەیە لە لە فەلسفەی ئەوەی کە ئاوستین باسیەکە. بێگومان بە تێپەڕبوون ئەم ئەم تیۆری ئاوستین لە شەستەکانە هاتە با بڵێن کەوتە بەردەست خوێنەران. لەو کاتۆ ئەم چەمکەوە یاخود ئەم زاراوەیە ئیتر پەرەیش سەند، هەر لە بواری فەلسفەی زمانەوانیا نەمایەوە، بەڵکو کەوتە بواری ئەدەب، کەوتە بواری توێژینەوەی جەندەری، کەوتە بواری بزوتنەوەی فێمینیستیەکان لە شەستەکانە، کەوتە بواری هونەر بەگشتی، وەکو بەڕێزشان لە سەرەتا باستان کرد، کەوتە بواری سینەما و شانۆ و هەر هەموو بوارەکانی ترەوە ئەم وشەی پێرفۆرماتیفە بڵاو بۆوە. بەڵام بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێن لە کوێ هاتووە و یاخود مانای چییە پێرفۆرماتیڤ. ئەم زاراوەیە بە ڕەگ و ڕیشەی ئەگەڕێتەوە بۆ وشەی فۆرمای، فۆرما، کە لە لاتینیەوە هاتووە. فۆرماش واتای فۆرم، شێوە، ڕەواڵەت، کارەکتەر و ئەمانە هەمووی هاوتای بە وێنەکردن، نوێنەرایەتی کردن، بە فۆرمکردن دێت. بێگومان مەبەست لەوەیە کە ئاماژە بە پرۆسی با بڵێین پێرفۆرماتیڤ، واتە ئاماژەیە بۆ پرۆسی نمایشکردن و بە فۆرمکردنی وشەیەک لە ڕێی چیەوە؟ بێگومان لە ڕێی جەستەوە، لە ڕێگەی جوڵەی دەستمانەوە، لە ڕێگەی جوڵەی لەشمانەوە. وەکوتم ئەم بوارە واخود ئەم زاراوەیە کەوتە چۆ بوارەکانی تیشۆ، بە تایبەتی شانۆکارەکان، بە تایبەتی هونەرمەندە پێرفۆمانسەکان، ئەوانەی کە پێرفۆمانس ئارتیانە کرد، چونکە لێرە ڕەنگە دوایی باس چینە سەر ئەوە، پێرفۆمانسمان هەیە و پێرفۆمانس ئارتیشمان هەیە کە ئەمەش بۆ خۆیان جیاوازن لە یەک، بەڵام هەردووکیان سەرچاوە وەرەگرن لە وشەی پێرفۆماتیڤ و یاخود لە تێگەیشتنمان بۆ وشەی پێرفۆماتیڤ. کۆمەڵێک با بڵێن لە ڕوانگەی توێژینەوەکانی شانۆ دەتوانرێت چەمکی پێرفۆرماتیڤ لەگەڵ تایبەتمەندیە جەوهەرەکانی پێرفۆرمانس هاوتا بکرێت، ئەمەش لە بوارەکانی پانتایی دەنگ، ئینتەئاکشن لەگەڵ بینەرە، سیفەتە تایبەتمەندیەکەی پێرفۆرمانس کە ئەمەیان زۆر زۆر گرنگە، چونکە پێرفۆرمانس زیاتر وەکو ڕووداوێک خۆی ئەخاتە ڕوو نەک وەک نمایشتێک، واتە شتێکە ڕوو دەدات. ئەم سیفەتیان بۆ پێرفۆرمانس زۆر گرنگە، دوای ژێم بۆ سەر ئەوە کە لە نمونەکانە باسیەکەم. واتە پێرفۆرمانس چیتر پەیوەندی بە نمایشتی شتێکەوە نییە، بەڵکو دەبێتە ڕووداوێک کە تەرکیزی لەسەر ئێستا و لە ساتە لەسەر ساتەوەخت و لەسەر ئەو پانتایە کە تیا ڕوئەیە. اینجا لە پێرفۆرمانس و ئەچینە سەر زاراوەی پێرفۆرماتیڤ، ئەچینە سەر پێرفۆرمانس. دوێنێ خۆم و خۆت هەندێک بێکۆ دواین و باسی ئەم زاراوایمان کرد کە لەم ڕۆدا تەنانەت لە با بڵێن لە شانۆی ڕۆژئاواشدا لە لای خۆشمان لە لای کورد و لە تەنان لای عەرەبەکانیش وشەی پێرفۆرمانس وەکو تەرجومەیەکی ڕاستەوخۆی حەرفی دانراوە بۆ نمایشتی شانۆیی خۆی و یاخود نواندن، چونکە لە ئینگلیزیەکەی ئەو با بڵین خۆی ئەمە هەڵە نییە، ناتوانین بڵێن هەڵەیە چونکە وایە، بەڵام تۆ بتوێنەتەوێ ئەو پێرفۆمانسە کە من باسی لێوە کەم وایە هۆت ئەوانی ئەو هونەرمەندانی کە پێرفۆمانس ئەکەن نەک نمایشی شانۆیی، با بڵێن سەرچاوەکەیان جیاوازە وەک لەوەی کە تەنها تەرجومەیەکی حرفی بێ بۆ نمایشتی شانۆیی، چونکە جیاوازیان هەیە. جیاوازەکانیشیان لە چەند خاڵێکا لێرە کۆم کرۆتەوە، حەزەکەم دوایی باسی بکەم. بەڵێ. خۆی لە ئەساسا کە ئەڵێن پێرفۆرمانس تەکی دەکەنە سەر کاری جەستەیی، بەڵام خۆی لە شانۆشدا کاری جەستەییمان هەیە، بەڵام دوایی کە باسی ئەەکەم تەرکیزەکە لە کوایە، جەستەی کێ تەرکیزی خراوەتە سەر وایە خود جەختێک بێتە سەر لە شانۆ جەستەی ئەکتەرە و لە پێرفۆرمانسا جەستەی هونەرمەند خۆیەتی. بەڵێ فەرموو. اینجا من لێرە پرسیارێکی کە دێتە ئاراوە، وانەی 204 لەگەڵ کاک خۆشناو محەممەد کاتێک کە شرۆڤەی فیلمی دەفادەری ئەنتۆنی هۆپکینسمان کرد، من زۆر سەرنجم خستە سەر نواندنی نمایشی پێرفۆرمانسی ئەنتۆنی هۆپکینس کە دەرهێنەر زۆر زۆر سەرنجی خستبووە سەر زیاتر پشتی بە نواندن نمایش پێرفۆرمانسی ئەنتۆنی هۆپکینز بەست بوو هەموو ئەو فیلمە کە وابزانام سەعات و نییە یا دوو سەعات بوو نواندنی ئەو نەیهێشت بینەر لە ئیشەکە لە بەرهەمەکە داببڕێت ئیتر نەمواندنی بە جەستە بە زمان بە دەموچاو تەنانەت بە ئەدا بە ڕا بە سەما هەموو هەموو ئەو چەمکانی کە بەڕێزتان باسیەکەی تایە بوو و هەر ئەوەش بوو بۆ هۆی ئەوەی کە خەڵاتی ئۆسکاری بردەوە اینجا من لێرە لێرە پرسیاری ئەوەکەم فیلم و ڤیددیو یا پێرفۆرمانس چۆنە بینیتەوە لە ناو فیلم و ڤیددیوکانە لە ناو فیلمە جیهانیەکانە لەو بوارەیە یا لە شێوەیەکە چێوە با بڵین من بۆ وشەی فرێم دامناوە لە چێوەیەکە چۆن دێتەوە بەڵێ خۆی وەکوتم کە باسی پەرفۆمانس ئەکرێت تەکی دەکرێت وای خۆت کە باسی پێرفۆماتیڤێتی ئەکرێ جەخرێکرێتە سەر جەستە و یاخود گزارشتی جەستەیی نەک گزارشتی وشەیی و یاخود ئەدای سەوتی و یاخود تەمسیلکردن و یاخود نواندن بەڵکو بالفعل گزارشتی جەستەیی وەکوتم لە شانۆشدا جەستە لە جەستەی ئەکتەرمان هەیە بەڵام ئەگەر بە کورتی یەکسەر بینە سەر ئەو جیاوازیە ڕەنگە بچینە سەر ئەو وەڵامی ئەو پرسیارە چونکە بۆ نمونە ئەڵێن نمایشتی شانۆیی جیاوازە لە پەرفۆمانس لە چییە نمایشتی شانۆیی بە گشتی کە باسیەکەین وەکو خۆمان هەمومان ئەزانین بەرهەمێکی کاری بە کۆمەڵە بەچی دەست پێکە لە نووسەرەوە دەست پێکە کە خاوەنی دەقەکەیە بە سەرپەرشتی دەرهێنەر و بە پاڵپشتی دراماتۆرگێک ڕاڤەی ئەو دەقە ئەکرێت لە ڕێگەی ئەکتەرەوە دەخرێتە سەر تەختەی شانۆ بە یارمەتی دیکۆر و جل و بەرگ و میکیاج و ڕووناکی و مۆسیقا و هەموو تەکنۆلۆژیەکانی تری شانۆ ئەم حاڵەتە قوڵ دەکرێتەوە و یاخود ئەم حاڵەتە درامەیە و یاخود ئەم دەقە قوڵەکرێتەوە بەهێزەکرێ و پێشکەش بە بینەران دەکرێت ئەمە بە شێوەیەکی زۆر کورت پرۆسەی شانۆیە لەم پرۆسەیە ئەکتەر ڕۆڵێکی سەرەکی ئەبینێ ئەکتەر کاری ئەکتەر چییە نوێنەرایەتی ئەو کارەکتەرەیە کە لە چیرۆکەکەی هاتووە کە لە دراماکەی هاتووە کە نووسەرێک خاوەنی ئەو دەقەیە و دەرهێنەر ڕاڤەی بۆ کردووە تەفسیری تایبەتی بۆ کردووە ئەکتەرەکە تەنها ئەتوانین بڵێن ناوەندێکە بۆ گەیاندنی فکری فکر و خەیاڵی دەرهێنەر و نووسەرێک ڕاستە زۆر نمایشی شانۆیش هەیە دەقیشی تیانە بەڵام لەگەڵەوەشە هێشتا هەر دەرهێنەرێک هەیە دراماتورگێک هەیە کەسێک هەیە دیکۆرەکە کەسێک هەیە ڕووناکیەکات کەسێک هەیە نواندنەکات لە پێرفۆمانسا بوونی ئەمانە هیچی نییە لە پێرفۆمانسا بە تایبەتی ئەگەر باسی پێرفۆمانس ئارت بکەین پێرفۆمانس ئارت هونەرمەند خۆیەتی کە خاوەنی سەرجەم هەموو ئەم ئەلێمنتانەیە خۆیەتی کە خاوەنی بیرۆکەکەی خۆیەتی کە پانتایی ڕێکەخا خۆیەتی کە ئەگەر پێویستی بە ڕووناکی بێ ڕووناکی ئاماداکە ئەگەر پێویستی بە مۆسیقا بێ مۆسیقا ئاماداکات بەڵام ڕەنگە چەند کەسێک کە بێ یارمەتی بن لە جێبەجێکردنی ئەم ئەرکانەدا بۆیە ئەڵم لە پێرفۆمانسا کەسی هونەرمەند خۆی گرنگە کەسی کەسی هونەرمەند نواندن ناکات بۆ نواندنی کە لە شانۆی ئەیناسین بەڵکو گوزارش لە هەست و بیر و خەیاڵی خۆی ئەکات بۆ یەکێک نەڵێت کەواتە ئەمە پێرفۆمانس سیرەی زاتی خۆی باسەکە نەخێوانە چونکە پێرفۆمانس ئەو شتانی کە پێشکەشی ئەکات با بڵێن پێرفۆرمە کە پێشکەشی ئەکات لەژێر کاریگەری ئەو ژیانی چواردەورەتی لەژێر کاریگەری کۆمەڵگاکەیەتی لەژێر کاریگەری سیاست و دین و هەموو بوارەکانی تری ژیانە لە کۆمەڵگاکەیە و یاخود لە هەموو جیهانە هەر لە خۆیەوە با بڵێن لە سیرەی زاتی خۆیەوە دەست پێ ناکا و بڵێ من باسی ژیانی خۆمەکەم و لەبەرەوەی من گوزارش لە خۆمەکەم نەخێر منیش لە پێرفۆمانسەکانمە گوزارش لە خۆمەکەم لەبەرەوەی من کاری نواندن ناکەم نوێنەرایەتی کەسێکی تر ناکەم. لەو وێنانە بۆ نمونە کە ئەیبینێ نیگار خۆیەتی نیگار چزانم یەکێک نییە کە فلان کەس نییە کە نووسەرێک نووسیوێتی نەخێر نیگار هەر نیگارە نیگار وەکو خۆشی ئەناسرێتەوە ئەو کەسانی کە ئیشەکانی من ئەبینن نیگار ئەبینن نەک فلان کەسێک ئەبینن ئەمە زۆر زۆر گرنگە لە مەسلەی پێرفۆمانسە وەکوتم لە پێرفۆمانسا نووسەر و دەرهێنەر نییە بۆ شێوەی کە ئێمە لە شانوە ئەیناسین ڕەنگە کەسێکە بێت چاودێر بێت بۆ نمونە لە پێرفۆمانسە لایفەکانی لابۆری شان و لادش شەماڵ بەخۆی ناڵێ من دەرهێنەرم شەماڵ بەخۆی ئەڵێ من کەسێکم کە چاودێری ئەەکەم سەرپەرشتی ئەەکەم و بەڵام بەشداریشم کە ئەمەش با بڵێن مەفهومێکە بۆی دوور نەکەینەوە لە بواری ئەنتۆپۆلۆژیاوە هاتۆتە بواری شانۆوە وای خۆت هاتۆتە بواری هوەرەوە خاڵێک هەیە زۆ زۆر گرنگە لە کە بالفعل شانۆ و پێرفۆمانس لە یەک جیاکاتەوە دوو با بڵێن چەمک هەیە کە پێوترێ کاریگەری لەگەڵ تێگەیشتنە لە پێرفۆمانسدا بە پێ پێچەوانی شانۆوە کاریگەری کاریگەری و گواستنەوەی ئەزمونونەکان گرنگە نەک تەنها گەیاندنی زانیاری وە یاخود ماناکان چکەکو خۆتە زانی لە شانۆدا با بڵێن پرۆسەیەکی فکریە و شانۆ داوا لە بینەرەکەی ئەکا کە لێی تێبگا کە تەفسیر بکات کە پرسیار بکات کە با بڵێن مخاتەبەی عەقڵی بینەر ئەکرێت لە شانۆدا بەڵام لە پێرفۆمانسدا مخاتەبەی زیاتر مخاتەبەی هەستەکان ئەکرێت مخاتەبەی عەقڵ ناکرێت بیر ناکرێت لە پێرفۆمانسا زانیاری ناگەیەنرێن بەڵکو هەستەکان ئەگەیەنرێن بۆ نمونە من لە ئیشەکانی خۆمە بەردەوام چکە من لەسەر دەنگیش ئیشەکەم لە با بڵێن لایڤەکانە لە پێفۆمانسە لایڤەکانە ئەو گۆرانیانی کە من ئێڵێم ئەوخت ئەو زمانی کە من بەکاری ئەهێنم بۆ تێگەیشتن نییە بەڵکو بۆ هەستکردنە ئەمە زۆر گرنگە بەلامەوە ئەم حاڵەتەش گواستومەتەوە هەمان شت بۆ ناو ڤیددیوکانم لە ڤیددیوکانمە شتێک تیان نییە کە تۆ لێی تێبگەیت لە بەرەی من مخاتەبەی عقلی تۆ ناکەم بەڵکو مخاتەبەی هەست دەکەم من بە بۆچوونی من شەرتنی ئەمە هەموو کەسێک وا بیر بکاتەوە بەڵام بە بۆچوونی من لەم سەردەمی دیجیتاڵ و پڕ زانیاریە کە بە چواردەورمان پڕە لە زانیاری پێویستمان بۆیە جارێکی بگەڕینەوە بۆ لایەنە ڕوحیەکان بگەڕینەوە بۆ لای هەستەکانمان چیتر ئەمەنە نەگەڕین بە شوێن مانا و زانیاریە بەڵکو بگەڕین بە شوێن هەستەکانە بۆ نمونە کە من ئەگەر بمێ باسی جەنگ بکەم جەنگ شتێکی تیا نییە کە تۆ لێی تێبگەیت تۆ بێ هەستی پێ بکەیت یا ئەو تا ئەو خاتە گریان یا موچڕکەیەکی پیاهێنێت بەڵام کە من باسی جەنگێ بۆ بکەم چ شتێک هەیە لە جەنگا تۆ لێی تێبگەیت هیچ شتێک هیچ شتێکی تیانە کە لێی تێبگەیت تەنها ئەوە نەبێ کە وێرانکردنەوە و لەناوبردنەوە هیچی تر جا ئەم ئەم مەسلەی کاریگەر و تێگەیشتن زۆر گرنگە کە شانۆ و پێرفۆمانس لە یەک جیاکاتەوە وەکوتم پێرفۆمانس جەخت دەکاتە سەر کاریگەری شانۆ جەخت دەکاتە سەر تێگەیشتن جا بۆ ئەوەی تووشی سوء تەفاهمیش نەبین ئەم دوو زاراوەیە زۆر دوور نین لە یەکەوە سنووری بین نێوانی تێگەیشتن و کاریگەری زۆر زۆر تەسکە زۆر کاڵە ئەکرێ لە کاریگەریەوە بڕین بۆ تێگەیشتن لە تێگەیشتنەوە بگەڕین بۆ کاریگەری بەڵێ بەڵێ نیگارخان با بۆ بچڕم ئە لێرە ئاگا لێوێ لەم خاڵەیە لە کوێیت با بوەستە لەوێ چونکە کچێکمان هەیە ئەو کچە بەردەوام هاوکارمە یعنی لەو کەسە ئازیزانن کە فلیمسازان لەسەر دەستی ئەوان وەستاوە هەر من نیم چونکە ئەوان بەردەوام گەرم و گوڕی بە بابەتەکانەیەن و و پرسیاری زۆر زۆر سەرنج ڕاکێشەکەن لێرە لیناخان ئەڵێ بژین بابەتەکە لە بینەر ئاڵۆز مەکەن پێرفۆرمانس واتا نمایش بابەتەکە نووسراوە ڕۆڵی فیلم لە پێرفۆرمانسە واتا ڕۆڵی فیلم لە نمایشە ئینجا لێرە من پێم خۆشە ئەمە ڕوونکردنەوەکەت وابزانم لەگەڵ ئەم دوای ئەم بابەتە ئەو چەمکە لە کوێ وەستایت لەوێوە ڕوونکردنەوەی ئەم ئەمە ئەمەی ئەم پرسیارەی ئەم یان ئەم سەرنجەی ئەم دروستە بێت فەرموو. لە سەرەتا وتم وتم ئەڵێن پێرفۆمانس نمایشتە بەڵام وانە ڕەنگە تۆ لەو قەناعەتەیە بی وە یاخود هەزاران کەسی کە لەو قەنەعەتە، بەڵام من لەو قەنەعەتە نیم کە پێرفۆمانس واتە نمایش بێت. نەخێ، پێرفۆمانس کۆمەڵێ خەسڵەت و سیفات و تایبەتی خۆی هەیە کە کە جیای ئەکاتەوە لە نمایش. ئەوە تا من خەریکەم کە ئەم نمایشی شانۆیی بە تایبەتی مەبەستمە نمایشی شانۆیی جیاکەمەوە لە پێرفۆمانس. ڕاستە ئەمڕۆکە تەنانەت کە گۆرانی بێژێکی چزانم بە ناوبانگ کۆنسێرتێکەکە پێوترێ، جاران ئەیانوت شۆیەکی جوانی پێشکەش کرد، ئەمڕۆ پێڵێن پێرفۆمانسێکی جوانی پێشکەش کرد، لەبەرەوەی لەو وشەی پێرفۆمانسە هەموو شتەکان کۆ ئەکەنەوە، ئەدای جەستەیی، ئەدای گۆرانیەکە، دیکۆری با بڵێن ئەو شانۆی کە کۆنسێرتەکەی تیاکرێت، جلو بەرگەکە، ئەو سەماکارانەی کە بە چواردەوری گۆرانی بێژەکە یەن و ئەڕۆن، مۆسیقاژەنەکان، ئەمە هەمووی بەیەکەوە کۆی ئەکەن و ئەڵێن پێرفۆمانسێکی جوان پێشکەشەکە. بەڵام ئەو مەبەستێک کە من باسی ئەەکەم پێرفۆمانس، بە تایبەتی کاری خۆم، من خۆم وەکو هونەرمەندێکی پێرفۆمانسی ئەناسم نەک وەکو هونەرمەندێکی شانۆکار کە کە لە پرۆسەی نواندنا بێ. نەخێ، من لە پرۆسەی نواندنا نیم، من لە پرۆسەی گزارشکردنم لە خۆم، من لە پرۆسەیەکی زۆر زۆر دوورترم لە نواندن، چونکە من خۆمم کە ئەمبینیت. ئەگەر با بڵێن پێرفۆمانسێکی من ببینی، وەکو وتم من ئەبینی، نیگار ئەبینی، نە ئۆبیلیا ئەبینی، نە دەستدەمۆ نە ئەبینی، نە چزانم ناوێکی تر ئەگەر ئیستا بە خیاڵمانەیە هیچ، نە جۆلیا ئەبینی، نە هیچ کەسیان نابینی، لەبەروی من کاری نواندن ناکەم. ئەمەیە مەبەستی من لە پێرفۆمانس، کە تۆ نوێنەرایەتی کارەکتەرێک ناکەی، بەڵکو گزارش لە خۆتەکەی، گزارش لە حاڵەتە چزانم نەفسی و هەموو هەموو ئەو حاڵەتانی کە تۆ وەکو مرۆڤێک سەرقاڵی پێوەی. لێرە لەوا باسیەکەم. ئەوە تا من لێرە باسی ئەوەکەم کە جیاوازەکانیان لەکوێرە، کە لە کاریگەری و لە تێگەیشتنایە. من کاریگەریم ئەوێ نەک تێگەیشتنم ئەوێ. چزانم یەک دنیا خاڵی تر هەیە ئەگەر دوای بینەوە سەری وە یاخود بێمە سەر پرسیارێکی کەم. بەڕێزتان لە کەیەوە گەشتنە ئەو هەوڵە یان گەشتنە ئەو بڕیارە لای خۆتانەوە بڕیاری ئەوە بن کە پێرفۆرمانس و ڤیددیو بەیەکەوە گرێ بن؟ کاتێک کە تۆ ویست ڤیددیۆی بگری لەکەیەوە مەدەستی پێکرد و چۆن بوو سەرنجی ڕاکێشای بۆی پەیامەکەت لەو ڕێەوە بگات؟ وەک وتم کاری ئێمە لە لابۆری شانۆ لالش جەخت دەکاتە سەر ئامادەی پێرفۆرما لە پانتایی زەمەنە، کۆمیونیکاسیۆن، با بڵێین کۆمیونیکەیشنێکی تەواو ڕاستەخۆمان لەگەڵ بینێرە، چونکە کاری ئێمە با بڵێن اعتماد دەکاتە سەر خوڵقاندنی وزە لەو پانتایی زەمەنە. بەڵام وەکو خۆتان نزانن بۆی قەیرانی کۆرۆناوە ساتێ هۆڵەکان داخران و ئیتر نەمانتوانی شانۆ بکەین و بە تایبەتی لە ئەوروپا مەسلەی لۆکداون و مانەوەمان لە ماڵەوە زۆر زۆر قورستر بوو وەک لە زۆر زۆربینەی وڵاتانی جیهان. لێرە بە تەواوەتی تیاتەر داخرا، کۆنسرت هالەکان داخران، هیچ شتێک نەمایانی، ژیان بە تەواوەتی وەستێنرا، تۆ لە ماڵەوە مایتەوە. تۆ کە تۆ وەکو هونەرمەندێکی ئەکتیڤ کە لە پڕێکە دەستت ئەگیرێت و ئیتر ناتوانیت نە هیچ ببینی نە هیچ بکەیت، هەڵبەتە تووشی حاڵەتێکی نەفسی ئەبیت کە ئەگەڕی بە شوێن دەواازەیەکی ترا کە کە بتانی ئەو وزە و توانایی خۆتی تیا دەربخیت و لەگەڵ پەیوەندییا بمێنیتەوە لەگەڵ بینەرەکە تا با بڵین یاخود لەگەڵ پەیوەندیا بیت و لەگەڵ جیهانی دەرەوەی خۆتە. لێرەوە ئەم با بڵێین بیرۆکەی دروستکردنی ڤیددیوکان دروست بوو. بە تایبەتی ئەگەر بە زۆر زۆر بە ساکاری باسی لێ بکەم، ساتێ ڕۆژێک چوومە دەرەوە بازاریم کرد، لە پێشەوەی بگەمەوە ماڵەوە یەکێک لە دراوسەکانم بینی، قسەمان کرد لەگەڵ یەکتی کە هەردووکمان لەو ساتەیە ماسکمان بەدەمەوە بوو، دەستکێشیشمان لە دەستا بوو، واتە ڕوخسار یەکتریمان نەئەبینی. لێرە بوو حافزێکی زۆر گەورە بۆ من کە یەکەم پرۆژەم لەگەڵ ڤیددیویا دەست پێ کرد بە ناوی ڕوخسارم یادەوەریمە. چکە بۆ من ئەو ڕوخسارەی کە ڕۆژانە ئەمان بینیوە کە لە چزام لە سڵاوکردن لەگەڵ یەکتریە زەردەخەنەیەک دەکرد وە یاخود پێتەوە دیارە بوو کە نەخۆشی کە هیلاکی کە بێتاقەتی ئەو ڕوخسارە لە پڕێکا بەهۆی ماسکەوە داپۆشرا. من هاتم لەگەڵ ماسکا لەگەڵ کۆمەڵێ خانمی زانم نێوتن نێونەتەویە لە نەمسا و لە دەرەوەی نەمسا و لەگەڵ کوردستانە ئەو پرۆژەیەم کرد کە بریتی بوو لە کارکردن لەگەڵ ماسکەوە لەگەڵ دەستکێشە. پێویست ناکا بچم باسی ئەوە بکەم چونکە لە یوتوب کەناڵ با بڵین هەر بە ناوی لا لشتیاتە لابۆر لە یوتوب کەناڵ هەموو ئەو ڤیددیوانە کە من کردومە لە سەرەتای سەرهەڵدانی کۆرۆناوە هەتاوەکو توانم بڵێم تاوەکو 2023 لە دوایەوە چونکە ئیتر هاتمەوە سەر ئیشی لایڤ هەموو ڤیددیوکان بە پێی پلی لیستی تایبەتی ئەتوانرێت سەیری بکرێ و بزانمە بەستم چییە. دوایی بێگومان حەزم کرد چکە من ئیشی ڤیددیۆم نەکرد و بەڕاستی هەتا وەختە بەڵام حەزم پێ بوو. ئەزانم ئەزانم ئەچیتە سەر چی تەوەرێکی کە چونکە هەر لەو بوارەی خۆتایە بەڵام بە ڕوونا خان بزانم پرسیارە یا ڕوونکردنەوەیە ئەڵێ باشە چۆن هونەرمەندێکی شانۆیی لەگەڵ پێرفۆرمانس جیا بکەینەوە ئەمە یەک ئەمە پرسیارێکی پرسیاری دووەمیش ئەڵێ کەواتە شانۆ و پێرفۆرمانس دوو هونەری جیاوازن؟ بەڵێ بەڵێ ئەوەی ئەوەی کە من ئەیناسم ئەوەی کە من ئیشی پێ ئەەکەم دوو فۆڕمی هونەری جیاوازن بەڵام وەکوتم نزیکن بە یەک نزیکن بە یەک ئەم نزیکەش لە کوێ هاتووە لە لەوەی کە هەردووکیان با بڵێن نمایشتی شانۆ و نمایشی پێرفۆمانسی هەردووکی کارێکە کە ئەکرێت پێشکەش ئەکرێت و ئەبینرێت بەڵام لە فۆرمەکەیە لە بەکارهێنانی سوزام ئەو ڕگەزانەی ئەو ئەلێمنتانی کە پێکی ئەهێنن لە یەکتری جیاوازن لە وەکوتم لەو پێش باسم کە پێویست ناکەوە بزان بەو شێوە قوڵە بگەڕێمەوە سەری بەڵام لە پێرفۆمانسە دەقی نووسراو نییە دەرهێنەر نییە دراماتۆرگ نییە یەکێک نییە ڕووناکی بکە یەکێک نییە دیکۆر بکە یەکێک نییە میکاجی بۆ بکە نەخێر لە پێرفۆمانسا تۆ خۆت وەکو هونەرمەندی پێرفۆمانسی خاوەنی سەرجەم ئەم کارانەی ئەگەر گروپیش بیت ئەوە وەکو وتم کەسێک هەیە کە سەرپەرشتی گشتی بکات کە توزانم مۆنتاژی ئەوەت بۆ بکە ئەم سیگمنتانە ئەم بەشانەی کە دروست ئەبن چۆن بەیەکەوە بنێت و پەرفۆمانسیش شتێک نییە بڵێ من پرۆڤەی لەسەرەکەم نەخێر ئەبێت تۆ ڕۆژانە کار بکەیت کار بکەیت لەسەر بزانم لەسەر دەنگت لەسەر جستت چکە پرفۆم دانس پێرفۆمانسیش هەیە بۆ نمونە سەمای پێرفۆمانسی کە ئەویش دیسان جیاوازە لە سەمای شانۆیی بۆی شتەکە دوور و درێژ نەبێتەوە چکە ئەوانش فۆرمەکانیان جیاوازە کەواتە بە هیچ شێوەیەک ینی لێرەکەم باسی پێرفۆمانسەکەم باسی نمایشی شانۆی نایەکەم بەو مەفهومەی کە ناس تا ئێستا ئێمە ناسیومانە. بەڵێ چەمکێکی کە هەیە حەزەکەم قسە لەسەر ئەو چەمکەیان بکەین ڤیتۆ ڤیدیۆ ئارت کە بەڕێزتان وا بزانم دوای پێرفۆرمانس هەنگاوێکی کەتان ناوە هەنگاوەکەتان گۆڕا بوو بە ڤیدیۆ ئارت ئەمەیان سەرەتاکەی لە کوێ بوو لە دوای پێرفۆرمانس بوو یاخو دوای گەشەکردن یان دوای ئەوەی کە تەواو قاڵ بوونەوە لە پێرفۆرمانسە اینجا هەنگاوێکی کەی نوێتان نا وەکو ئەزمونگەری بەرەو ڤیددیو ئارت ئەمەیان چۆن بوو؟ بەڵێ بە کورتی باسم کرد لە کوێ هاو لە سەردەمی کۆرۆنایە کە ئەو ڤیددیویانم کرد چکە بەڕاستی تۆ کە کە ڕێگەیەکی گریتە بەر ئەبێ ئەوە نیە لە پڕێکە چزام وابزانم لە مەسلێکی ئەڵمانی هەیە کە ئەڵێ لە پڕێکە خۆ فڕێمێرە ناو ئاوێکی ساردەوە بەڵام وردە وردە بچۆ ناو ئاوە ساردەکەوە ئەمە زۆر گرنگە ئەنی کە من ڕوم کردە ڤیددیوکە ئیشی ڤیددیویی زۆر گرنگ بوو بەلام کە هەر لە سەرەتاوە هەوڵ بم خۆم لە مەسلەی تەکنیکیە مەبەستمە خۆم کارەکەم پرۆفیسۆنێل بکەم. هەروانە بێت چکە وەکو خۆتەی بینیت ئەمڕۆ لە هەموو کون کەلەبەرێکە لە هەموو تیکتۆک و ئینستاگرامێکە یەکێک ڤیدیۆیەک دابەزێنێت و تەمسیل دەکات و شۆیەکە کات و پێرفۆمانسێکە کات و هەتا دوایی یعنی شتێکە ئەبێ تۆ شتێ بکەی کە جیاواز بێ لەوەی کە ئەمڕۆ لەسەر هەموو سۆشیال میدیاکان کەناڵەکان ئەبینرێت و هەستی پێکرێت. وشەیەکی کڕۆتۆفسکی هەیە زۆر زۆر گرنگە بەلامەوە دائیمەن ئەوە با بڵێن شتێکە لە لە پشتم دائیمەن ئەچمەوە سەری وەکو مەرجەعیەتێک وایە ئەڵێ ئەو شتێک کە تۆ ئەیکەیت ئەگەر هەچ کەسێکی تر توانی لەسەر شەقامێک بیکات ینی کەسێکی ئاسایی کەواتە تۆ هوەرت نەکردووە کەواتە ئەبێ ئیشی ئێمە وەکو هونەرمەند چەندێک جیاواز بێت لەو کەسانەی تر کە ئەمڕۆ لە تیکتۆک و لە ئینستاگرام و لە توزام لە کوێ ئەیان بینیت و ئیشەکەن ئەویش هونەرمەندە و منیش هونەرمەندم نەخێر ئەبێ جیاوازی هەبێ لەبەرەوە من زۆر زوو هەوڵمما کە بتوانم فێری تەکنیکەکە بکەم ببم لە سەرەتا کوڕەکەم تۆزی یارمەتی ئەیام کە ئەپێک بدۆزمەوە پرۆگرامێک بدۆزمەوە چۆن تەسویری پێ بکەم چۆن کات بکەم چکە هەموو شتەکان خۆمەکەم بەڕاستی و هەمووشی بە سمارتفۆنەکەم ئەیکەم بە تەلەفۆنەکەم ئەیکەم ئەمەش نەک لە بەرەوەی کامێران دەست ناکەوێەوە خۆت نیمە نەخێر بەس مەبەستمە کە ئەو سمارتفۆن کە بووە بە بەشێکی زۆر گرنگی ژیانی مرۆڤایەتی لەم سەردەمەیە بەها و نرخێکی تری بەمێ ئەویش ئیشە هونەرەکانی خۆمە تەسویری پێ ئەەکەم ئەپەکەش کە با بڵێ ئەو پرۆگرامی کە ئیشی پێکم هەمووی لەسەر سمارتفۆنەکەم و هەموو ئیشەکانی لەسەر ئەو پێەکەم وردە وردە هەوڵم ما خۆم بە تەواوەتی فێر بم بە تایبەتی هەروە ئاسان نییە چۆن با بڵین ئێوە خۆتان زیاتر ئەوانی کە لە بواری فلیما ئیشەکەن مەسلەی مۆنتاژ و مەسلەی کەت و مەسلەی ئەفێکت و دەنگ و نووسین و ئەمانە هەروە ئاسان نییە ڤیددیوکانی من ڕاستە درێژ نین هەرێکیان لە سێ دقە بۆ چوار دقە لەوە درێژتر نین بەڵام باوەڕت بێ هەر یەک لەو ڤیددیوانە ئیشی دوو هەفتەی ویستووە بەلایەنی کەمەوە ینی زۆر زۆر بە ئاسانی بڵێم بەلایەنی کەمەوە دوو هەفتەی بە بەردەوامی کە ئەتوانم بڵێم لە 24 سەعاتە 16 یا 15 سەعات من ئیشم لەسەر کردووە لەسەر ئەو ڤیددیوانە تاوەکو گەیشتون بۆ کۆتایی کە ئەبینرێ ئەمڕۆ چینە سەر ڤیددیو ئارت چونکە کاک سدیق عزیز هاوڕێ ئازیزمان هاوڕێ دێرینمان ئەویش ڕوونکردنەوە و سەرنجی هەیە حەزەکە مینەکەیش بخوێنینەوە چونکە ئەوەی ئەویش هێشتا لە پێرفۆرمانسای نەچۆتە فیددیو ئارتەوە کاک سدی قەڵێ سڵاو سەتایی سەتایی پێرفۆرمانس لە دایکبووی هوەری شێوەکاریە هونەرمەندە شێوەکارەکە لەگەڵ لەوحەکاندا نمایشێکی جەستەیی ئەکرد. لەبەر ئەوە پێرفۆرمانس مەرج نییە حیواری هەبێت یان جوڵەی هەبێت، دانیشتنێکی بێ جوڵە دەشێت پێرفۆرمانس بێت. پرسیارەکە ئەوە چ فەلسەفەیەک لە پشت ئەم پێرفۆرمانسەوەیە؟ پێرفۆرمانس لەدایکبوو دوو دنیای لەدایکبووی دنیایی پۆستمۆدێرنەیە. بەڵێ قسەکەی وایە ڕاستە بۆی هەر پێشێوترێ پەرفۆمەنس ئارت بڵێن لە سەرەتا پێوتراوە پەرفۆمەنس ئارت ئەمڕۆ ئەڵێن پەرفۆمانس کە تۆزی ئەویش جیاوازترە لە پەرفۆمەنس ئارت سەرەتا ڕەنگەیەک سەر ئەوەش ڕەبت بکەینەوە بە مەسلەی ڤیددیو ئارتەوە کە لە شەستەکانە هونەرمەندان ڕویان کردە مێدیۆمێکی تر با بڵێن ڕەگەزێکی تر بۆ گەیاندنی ئیشەکانیان چیتر با بڵێن هونەرمەندە تەشکیلەکان هەر ئەوە نەبوو لەوحەیە بکات و هەڵی واسێت و با بڵێن ئفتاحێکی بۆ بکرێت و خەڵک بێ سێریکا و بڕوان نەخێر ئەوە تا ئەوەی وەکو کاکسدیق باس دەکا هونەرمەندەکە خۆشی لەگەڵ لەوحەکانە ئیشیە کرد هەیان بوو با بڵێن یەکسەر بە لایف لەوحەیەکی ئەکرد و یاخود لەشی خۆی بۆیاخە کرد و خۆیان بە خامەکەیە و ئەمە با بڵێ ئیشی جەستەیی ئەکرد لەگەڵ بۆیاخا و لەگەڵ ئەو تابلوانێک کە ئەویست پێشکەشی بکە دوای ئەوە مەسلەی شاشەی تەلەفیزۆنی هاتە گەلەرێکانەوە بەکارهێنانی پرۆجێکتۆر هاتە گەلەرێکانەوە لەگەڵ با بڵێن لەگەڵ ئەم تابلۆیانەیە. ئەمانە خۆی زۆر جار کە باسی پێرفۆمانسە کرێت ئەڵێن پێرفۆمانس ئەسڵەن هەر ئەگەڕێتەوە بۆ سەرەتای سەدەی 20 ساتێ ئاڤانگاردستەکان کە دەستیان کرد بە ئیش و کە توندڕەو بوون لە با بڵێن ڕەتکردنەوەی ئەو شێوازەی کە باو بوو لە شانۆیا و هەوڵی شتی تازەیان ئەیا و با بڵێن تەنانەت لە بواری سەمایە کە دژی بالێت وەستانەوە و یەکێکی جوزان سەمای تعبیری دروست بوو. ئەمانە هەمووی هەموو هونەرمەند هونەرێکی وایخود شێوازێک وایخود فۆرمێکی تازە لە هونەرە با بڵێن پەیوەستە بەو سەردەمەی کە تیا خۆڵکێ. لەو سەردەمە چ قەیرانێک هەیە، بە تایبەتی قەیرانی کۆمەڵایەتی و سیاسی و یاخود دینی لەو وڵاتەیە، لەو شوێنەیە، لەوێوە شتەکان لەدایکە بن و گەورە ئەبن. بێگومان هەموو ئەو هەوڵانی کە لە سەرەتای سەدەی بیستا دروست بوو لە بواری با بڵێن هونەرە، ئیتر بەگشتی لە هونەری سەما، هونەری شانۆوە، یاخود تەنانەت فیلمسازیە، تەنانەت لە شانۆیە، بەهۆی جەنگی جیهانی یەکەمەوە با بڵێن دابڕانێکی تێکەوت. لە دوای جەنگی جیهانی دووەمەوە وردە وردە دیسان هونەرمەندەکان کەوتنەوە ئیشکردن، بەڵام دیسان جارێکی تر سەردەمێکی ڕەشتر دروست بوو کە ئەویش سەردەمی نازیەکان بوو، سەردەمی جەنگی جیهانی دووەم کە زۆر قورستر بوو لە جەنگی جیهانی یەکەم. دیسان دابڕانێک دروست بووە. لە دوای تەواوبوونی جەنگ کە لە ماوەی ساڵ و دوو ساڵە تۆ ئەو ئەو شێ بەتایبەتی لە ئەوروپا کە وڵاتێکی وەکو نەمسا و ئەڵمانیا کە تەحالف جەیشی تەحالف بە تەواوەتی ڕوخانیان و قەسفیان کرد و وێرانیان کرد و هەموو با بڵێ ئینفراسترکتوری ئەم وڵاتانە هەمووی تێکچوو، ئەبوایە ژیان سەر لە نوێ دەست پێ بکاتەوە. هەروە ناکرێت لە پڕێکا دیسان هونەر بۆ هەموو هێز و قوتەی خۆیەوە کە پێش جەنگ با بڵێن دەستی پێکرد دیسان دەست پێ بکاتەوە. نەخێر، دیسان ماوەیەکی زۆری ویست هەتاوەکو شەستەکان. لە شەستەکانە دیسان ڕوتێکی تری توزانم شۆڕشگێڕی لە هەموو بوارەکان، لە بواری ئەوەی کە باسم کرد فێمینیستا، لە بواری بزوتنەوەی قوتابیە، لە زۆر بوارەکان دژی جەنگی ڤێتنام بۆ نمونە، ئەمانە هەمووی کاریگەری هەبوو کە وا لە هونەرمەندان بکە بە شوێن فۆرمی جیاوازا بگەڕێن، بە شوێن فۆرمێکی نوێ بگەڕێن بۆ دەربڕین، بۆ پێشکەشکردنی کارە هونەریەکانیان. بێگومان پێرفۆرمانس ئارت لە لای هونەرمەندە تەشکیلەکان دەستی پێکرد، بەڵام وردە وردە ئەمە نەقل بۆ ناو هونەری شانۆشەوە کە بەداخەوە ئەتوانم بڵێم کە لەگەڵ ڕۆشتنی زەمەنا وای لێ هاتووە کە ئەمڕۆ بە هەموو شێوازەکانی شانۆ ئەوترێ پێرفۆرمانس. بەڵام من ناتوانم وای ناو بنێم، ڕەنگە یەکێکی تر بڵێ ئەوەش قەناعەتی خۆیەتی، ئەو کەسە بڵێ ناوانێ و ئەو هەر ئەوە ماناکەیەتی، باوا بێ هەڵە نییە، بەڵام جیاوازی هەیە لە فۆرمەکانە. با بێنەوە لای ڤیدیۆ ئارت. وابزانم ئەومان تەواو نەکرد، جا حەزەکەم بچینە سەر ئەو چەمکە و ئەو چەمکە تەواوکەین. دوایی منانێ پرسیاری کەم هەیە لەسەر جیاکردنەوەی. دەی با جارێ باسی ڤیدیۆ ئارت فەرموو. وەکوتم ڤیدیۆ ئارتیش یەکێک بوو لەو جۆرە دەربڕینە تازانە و یاخود ئەو ڕێگانە ئەو فۆرمە تازانەی کە لە شەستەکانە دەستی پێکرد لە ئەوروپا و لە ئەمریکا دەستی پێکرد لە سەرەتایە، دوایی وردە وردە بڵاو بووە لە سەرانسەری با بڵێن ئەوروپایە، زیاتر خۆی ئەڵمانیا و ئەمریکا بوو. بەڵام لە پێشە کە لە لای هونەرمەندە تەشکیلەکان با بڵین کاری ڤیدیۆ ئارت پەیا بوو، بەکارهێنانی پرۆجێکتەر و شاشەی تەلەفیزۆن لە گەلەرێکانە، بەڵام هەر زووش شانۆ توانی ئەم ئەم بوارە بقۆزێتەوە بۆ خۆی. هات لە شانۆ لە شانۆگەریەکانیانە ڤیدیۆ بەکارهێنرا. ئەم ڤیدیۆانە بە مەبەستی چی بەکارهێنرا و یاخود هەتاوەکو ئەمڕۆژ بەکارهێنرێت؟ بۆ مەبەستی چزانم بەهێزکردن و قوڵکردنەوەی حاڵەتێکی درامی لەسەر لە شانۆگەرێکە. زۆر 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 دەرهێنەر هەیە ئەسڵەن لە جیاتی ئەوەی دیکۆر بەکاربێنێ، کتلێک لەسەر شانۆ بەکارێنێ، ڤیدیۆ بەکارهێنرێ. لە پڕێکا سەیرێکی. background ی شانۆکە ئەبێتە بەحرێک، ئەبێتە شاخێک، ئەبێتە دارستانێک، ئەبێتە ئاگر، کە ئەمانە ڕەنگە لەو پێش بە بە element ی تر بە ڕێگەزی بە با بڵێن بە کۆمەڵێ شتی تر حل کراوە یاخود چارەی بۆ دۆزێتەوە. بەڵام ئەمڕۆکە ئاسانە، لە جیاتەوەی تۆ ئیتر پەردە بێنیت و ئەوەی وەختی خۆشی مەس بۆ نمونە لە کوردستان کە پەردە پەردەمانە جوڵانەوە و شەپۆلی دەریا، ئەمڕۆ ڤیدیۆیەک بەکارێنێ شەپۆلی دەریایە، کارەکەی بۆ ئاسانتر کردووەتەوە. بەڵام ئەمە کە لە شانۆیا بەکارێت ئەمە video art نییە، وەکوتم ئەمە پارچەیە ڤیدیۆیە و یاخود پارچەیە فیلمی کورتە و یاخود درێژە، هەرچیەک بێ، بە مەبەستی قوڵکردنەوەی حاڵەتە دراماکەیە لەسەر شانۆ. بەڵام video art ئەبێ بگەڕێن ویسان بۆ سەر مەسلەی performance art، بۆ سەر زاراوەی performance، بۆ گەڕانەوە بۆ performative. لە video art ە تۆ video art ەکە خۆی هوەرەکەیە، نەک تەواوکەر بێ بۆ شتێکی تر، ینی خۆی پرۆسە ئەساسێکە لە لای video art ەکەیە، نەک ئەم video art ە بۆ قوڵکردنەوەی شتێکی تر بێت. من لە پێشە ئەو چەند وێرەیە کە ئەیبینن ڤیدیۆکانی من، ئەتوانم بڵێم video art نین، چونکە video art زیاتر abstract ە، با بڵێن کتل و فیگور و فۆرم و ڕەنگ و هێڵ و ئەمانەی زۆر زۆر abstract ە. بەڵام لە ڤیدیۆکانی منە من منم نیگارم لە چەقی ڤیدیۆکانە، نەک هێڵ و خەت و توزانم شتێک کە لە پڕێکا دروست ئەبێت و بە هیچ شێوەیەک هیچ مانایەکی نییە. بەڵام لە ڤیدیۆکانی منە جوڵەی خۆم، ئەدای من و گرنگیشە کە باسی دەنگیش بکەیت لە ڤیدیۆکانی منە، چونکە دەنگ تەواوکەری واخت پڕکردنەوەی ئەو پرۆسەی ڤیدیۆیە. شێوازی وتنی گۆرانیەکانم کە ئاوازی خۆمن، کە ڕەنگ و دەنگ و جوڵە هەمووی بەیەکەوە، با بڵێن هەمووی پێکەوە ئەو کاریگەری کە من ئەمەوێت بیخوڵقێنم دروست دەکات، کە ئەمە زۆر گرنگە. بۆیە تکاتان لێکەم ئەگەر interest تان هەیە سەیری ڤیدیۆکان بکەن بۆی تێبگەن من مەبەستم چییە کە ئەڵێم منم. بۆ نمونە لەم ڕسمایە کە ئەیبینن ئەمە منم، چونکە لە دوای کۆرۆنا کە دیسان هۆڵەکان کرا من گەڕامەوە سەر ئیشی با بڵێن live لە لابۆرەکەمانە. بەڵام حەزم کرد ئەم ڤیدیۆانەی کە دروستم کردووە بە فۆرمێک بەیەکەوە مۆنتاجیان بکەم کە با بڵێن حەڤە ئەزم حەڤە ڤیدیۆم هەیە لە ماوەی نیو سەعاتە، جارێکی تر مۆنتاجێکی ترم کردن تۆ ئێفێکتی ترم خستۆتە سەر و ئەم ڤیدیۆانە لە background ی شانۆ هەر شوێنێک بێ پیشانت لەسەر با بڵێن قوماشێکی سپی گەورە، بەڵام من جارێکی تر live لەگەڵ ئەم وێنانەیە لەگەڵ ئەم ڕەنگانەیە جوڵە ئەەکەم، live گۆرانی ئەڵێم. چەند version ێکی تایبەتیم هەیە هینی ئەو performance ە کە بە ناوی یادەوەریەوەیە و لە کوردستانیش پێشکەشم کرد، لە سلەیمانی و لە چەند وڵاتێکی عربی و لە چەند وڵاتێکی ئەوروپیش پێشکەشم کردووە. سۆڵۆیەکم هەیە کە دەنگەکەش لەگەڵ ڤیدیۆکانایە، چونکە دەنگەکانم بە هەر خۆمم بە چەند جارێک بە چەند tone ێکی جیاواز گۆرانی ئەڵێم یان قسە ئەەکەم تێکەڵاوم کردووە کە بە تەنیا ناتوانم ئەویان بە live بکەم. بەڵام version ی ترم هەیە لەگەڵ perform ەی ترا کە لە لابۆری شان و لالش پێشکەشێکین کە ئەجوڵین خۆمان و بە live یش گۆرانی ئەڵێن لەگەڵ وێنەکانە. بەڵام ئێستا من خەریکی لایەنێکی ترم کە بالفعل video art بێ، ئەو شتێک کە background ی منە بالفعل video art ی تەواوەتی بێ و زۆر زۆر abstract ە، بەڵام تەفاعولێک دروست دەکەم لە بینی جوڵە و دەنگی خۆما و لەگەڵ ئەو ڤیدیۆیە، کە هیوادارم ئەمە با بڵێن پرۆژەی داهاتوومە بەمزیکانە. و ئازیزان من حەزەکەم ڕوونکردنەوەیەک بم. ئەمتوانی هەر لە یوتوبەکەی لالش، با بڵێن لابوری شانۆی لالش، ئەمتوانی ڤیددیوکە بێنم هەر لە یوتوبەوە لێرە دایگرم، بەڵام وانەی 204مان لە دەستدا لە بەرەوەی شیکردنەوەی فیلمی The Father بوو، ئەوەی ئەنتۆنی هۆپکینس، و فیلمەکەمان هەنێک یوتوب دانابوار، یوتوبەکەش کە لە زۆر زۆر بە ئاسایی بوو ستۆدیۆکە لای ئاسایی بوو لە ئینستاگرام ئاسایی بوو لە فەیسبوک ئاسایی بوو بەڵام لە یوتوب هەر ڤیددیوکەیان لا برد لەبەر کێشەی چاپارێز با بڵین کۆپی ڕایت اینجا بۆیە نەموێرە ڤیددیوکانی نیگارخان لێرە دابنێم وتم نەوەکو هەر بە هەمان شێوە تووشی ئەو کێشەیە بین و ئەم وانەیە لە یوتوب بسڕێتەوە هەرچەنە لە جێیەکانی تر هەیە بەسەر پێم ئەغزە بۆ لە یوتوب بسڕێتەوە اینجا بۆیە بەڕێستان هەر کەسێک کە ئەیەوێت ئەتوانێت بچێتە سەر یوتوبی ئەوان و سەیری ڤیددیوەکان بکات سەبارەت بەوەی من لێرە لیناخان ڕوونکردنەوەیەکە دات ئەڵێ ئەم وانەیە تەنیا ناساندنی وشەی پێرفۆرمانسە من حەزەکەم پێش نیگارخان ئەگەر نیگارخان ڕوخسەتم بە وەڵامێک بۆ وەڵامی لیناخان بەمەوە لیناخان ماوەیەکە کۆمەڵێ دەستەواژە لە ناو بواری هەموو بوارەکانی میدیا و هەموو چەمکەکانە بڵاو بۆتەوە دەستەواژەی ئینگلیزی ئێنن ئیتر هەریەکە و بە جۆرێک باسیەکات بەڵام ناچنە قوڵایی بابەتەکە و کە بزانن تا چەند گرێدراوی مەبەستی خۆیەتی اینجا پێرفۆرمانس یەکێکە لەو چەمکانەی کە لە ناو فیلمیشا ڕەنگە داتەوە لە چێوەکانە ئەی بۆ ئێمە باسی نەکەین ئەی بۆ ئێمە نەیبەستینەوە بۆیە هەر وشەی پێرفۆرمانس خۆی بۆ خۆی مەودایەکی زۆر زۆر بەرینی هەیە و و لە کوردیشا چەند کەسێکمان هەن کە لەو بوارن لەوەیە بڵێم هەر کاک شەماڵ و نیگارخان من ئیتر ئەگەر هەنێ لە برادرانی ترمان زانیاریمان هەبێت بۆیە بە پێویستم زانی کە ئەمان بێن باسی بکەن و با پێرفۆرمانس لە ناو فیلمەکانمانە چەکەرە بکە و بایەخی پێ بدەن فلیم سازەکانمان بۆ نمونە بۆ نمونە من شیکاریم بۆ فیلمەکەی بیرەوەرەکانی ئەسپی ڕەشی کاک شەهرامی عەلیدی کرد کاک شەهرامی عەلیدی خۆی کەسێکی شێوەکارە و لەگەڵ ئەوەشا فلیمسازێکی بەتواناشە و توانیەتی هەموو چێوەکانی وەکو تابلۆ نیشان بات نزیکە لە پێرفۆرمانسەوە بەڵام ناکاتە ئەو مجرڕەدی کە ئێستا نیگارخان باسی کرد نیگارخان با ڕوونکردنەوە یان پرسیاری کاکاکۆ عومەری هاوڕێمان بخوێنمەوە کاکاکۆڵێ ئایا ئەتوانین بڵێن خاڵی هەوبە هاوبەش لە نێوان ئارت و پێرفۆرمانس هەیە دەکرێت جیاوازی لە نێوان گەیاندنی لە نێوان گەیاندنی فکرە هەیە یعنی وابزانم ڕەنگە پرسیارەکان تۆزێ درەنگ بگەن کە چکە زۆر شت لەوانە کە بۆ نمونە باسم کرد کە خاڵی هاوبەش لە نێوان ئارت و پێرفۆمانس من پێم من من ناڵم پێم من ئەڵێم باست کرد کردنەوەیەکی سادە خۆی هەتا تۆزێک پرسیارەکە تۆزێک ئارت یعنی وشەیەکی ئینگلیزی و واتە هوەر مەبەستی هوەر و پەرفۆمانس شێ بەڵام فۆرمێکی هوەری هەیە کە پێی ئەوترێ پەرفۆمنس ئارت واتە هوەری پەرفۆمانسی ئەوە زۆ زۆر جیاوازە لە نمایشی شانۆیی جیاوازە لە پێرفۆ لەو پێرفۆمانسەشی کە من باسم کرد و جیاوازیشە لە لەو ڤیددیو پێرفۆمانسانەی کە من ئەیکەم من ناڵێم ئەو ئیشەی من ئەیکەم یەکەمینە و هەر من بەو شێوەی ئیشەکەم نە بەڵام ئەمە شێوازی ئیشکردنی منە لەگەڵ ڤیددیوەیە کە هەوڵ ئەیەم ئەو ئەو قەنەعەتێک کە پێم هەیە بەکاری پێرفۆمانسی خۆم لەگەڵ ڤیددیوەیە کۆیان بکەمەوە ئەو شتە دەرچووە کە کە هەمە و کە ئەتوانن بیبینن بەڵام ئایا من بەردەوامە بم لەم سەر ئەم شێوازە لە بەرەوەی وەکوتم ئەم شێوازی ئیشکردنەی من لە سەردەمێکا بەهۆی قەیرانێکی جیهانیەوە هاتە بابرێن لە دایک بوو ڕەنگە بەردەوام بم وەکوتم پرۆژەی داهاتوم زیاتر ڤیددیو ئارتە بێت وەک لەوەی ڤیددیو پێرفۆمانسە بێت لە بەری لە ڤیددیوکانە خۆم بە هیچ شێوەیەک نیم بەڵکو کۆمەڵێ کۆمەڵێ شت بەیەکەوە با بڵێن مۆنتاج ئەەکەم بەڵام خۆم لایف لەگەڵ ئەو ڤیددیو ئارتە ئیشەکەم و ڤیددیو ئارتش یارمەتی با بڵێن چەند هاوڕێک شماو کە ڤیددیو ئارتم بۆ کردون ئەگەر لەسەر خەت بن ئەوان شتوان باسی ئەوە بکەن کەواتە شتەکان هەمووی جیاوازن لە فۆرما لە لە جەختکردنە سەر کام حاڵەتیان لە پرۆسەکەیە نمایشتی شانۆیی جیاوازە لە پێرفۆمانس پێرفۆمانس جیاوازە لە پێرفۆمانس ئارت ڤیدیۆ پێرفۆمانس جیاوازە لە ڤیدیۆ ئارت بەڵام لە کۆتایە هەمووی ڕاستە هونەرە و هونەرمەند هەوڵ ئەیا کە پەیامێکی هەبێت و یاخود کاریگەری هەبێت و ئەوێت شتێک بڵێت هەمومان لەو خاڵەیە کۆ ئەبینەوە بەڵام بتێنێتێ فۆرمەکان جیاوازە من یەکەم ئەمە لە لام گرنگە جەختەخەمە سەر ئەو شتیان هونەرمەندێکی تر جەختەخاتە سەر حاڵەتێکی تر. بەڵێ جا ئازیزان من ڕوونکردنەوەیەکی کەش حەزەکەم لەسەر ئەو چەمکانە بەم ئەڵبەتە شانۆ لە تزبسەوە کە یەکەم کەس بوو لە 525 زینیە کاتێک کە لە کۆرسی کۆرسە ئاینیەکانی یۆناان ئەو کاتەیە کە تزبس هاتە دەرەوە کاتێک کە ئەوان گۆرانیەکانی ئەلیادە و ئۆدێسایان نەخوێنەوە ئیتر چەمک چەمکیان تزبس هاتە دەرەوە لەو کاتەوە کە ئەو یەکەم کەس بووە نواندنی لەسەر تەختەی شانۆ کردووە کە نواندنی با بڵێن سۆڵۆ پێفۆرمانسی کردووە مۆنۆ درامای کردووە نمایشی تاکە کەسی کردووە بۆ سروتە ئاینیەکان لەو کاتەوە شانۆ بەردەوام گۆڕانکاری بەسەر هاتووە. هەر بۆ نموونە بەرتۆڵد برێخت خۆی سەرەتا بە شانۆی فێرکاری دەستی پێکرد، دوایی گۆڕی هێنایە سەر شانۆی داستانیەوە، مەلحەمیەوە. ئەڵبەتە لە سەرەتا بە تەعبیری، دوایی کردی بە تەعلیمی فێرکاری، دوایی کردی بە مەلحەمی داستانی. ئەمە ئەمە هەر خۆی کۆمەڵێک گۆڕانکاری بەسەر تیۆرەکەی خۆی بەسەر پرۆسەسەکەی خۆی هێنا تا گەشتە کۆت لە کۆتاییە شانۆی داستانی بوو ئەی بۆ لابووری شانۆی لالش بەردەوام نەبن لەم گۆڕانکاریانە کە ئەمانش لە ئەزمونگەری لە کوردستان لە ساڵانی هەشتاکان لە کۆتایی هەشتاکان کۆمەڵێ بەرهەمی دانسقە و بەپێزیان پێشکەش کرد و بەردەوامن بەردەوامن ئینجامان بەردەوام نین بەس لە نمایش بەڵکو بەردەوامن لە گەڕان بە دوای تیۆرەکان و بە دوای چەمکەکانە وا ئەمڕۆ گەشتۆ نێگارخان ئەڵێ پێرفۆرمانس وا خەریکە واز لە پێرفۆرمانس هێنێ بەرەو ئارت ڤیدیۆ ئەچێ لەوەیە دوای ماوەیەکی کە بڵین مەرحەبا نیگارخان چیت بە دەسەوەی ببێ بە شتێکی کە چونکە بەردەوام لە گەڕانن ئەم گەڕانە بۆ ئێمە پێویستە و ئەم گەڕانە پێشکەوتن لە بوارە هەموو بوارەکانە دروست دەکات ئەگەر نەگەڕێی ئێمە کەواتە بەس لە قاڵبێکی داخراوە ئەمێنینەوە و هیچ گەشەیەک ناکەین. کرد ئەو لیناخان بوو باسی ئەوەی کە کە ئەمە باسی پێرفۆمانسە خۆی ئەگەر نازم ئێوەکو با بڵێن فیلم مەیکە وەکو ئەو کەسانی کە سەرقاڵی دروستکردنی فلیمن لە فلیمە وەکو چۆنە لێ شانۆیە ئەزمونگەری هەیە لە فلیمیشا هەمان شت ئەزمونگەری هەیە هەموو فلیمێک ئەو فلیمە نییە کە ئێمە چزان ئەیناسین تەنانەت ناوی فلیمەکانیش جیاوازن ئەڵێ ئەو فلیمی درامێ ئەو فلیمی ئەکچنە ئەو فلیمی کۆمیدیە جەنجەرەکانی جیاوازە بەڵام با بڵین فلیمسازێکی خۆی لە بواری شانۆشا ئیشەکە هونەمەندێکی ئەڵمانی ناوی ئاخیم فرایە ئەگەر بۆی بگەڕێن نازام بەڕاستی چۆن چۆن چونکە تۆزێ زمانی ئەڵمانی جیاوازترە ئاخیم فرایە یەکێکە لەو با بڵێن فیلمسازە زۆر زۆر ئەبستراکت و زۆر زۆر ئەزمونگەریانەی کە شۆڕشێکی تەواوەتی کردو ئەویش لە بواری فلیمە ئیتر ئەو بە تەواوەتی پێرفۆرمانسەکە لە فلیمەکانە ئەگەر بۆی بگەڕێن و بتوانن با بڵێن ڤیدیۆ فلیمەکانی بدۆزنەوە فلیمەکانی سەعات سەعات و نیوێکە هەندێکی درێژتریشە بەڵام پێرفۆرمانسێکی تەواوەتیە بەڵام فلیمە ئەگەر بۆ ئەوی ئەو لیناخان ئەو لەو بوارە تۆزێک بگەڕێت کە پێرفۆمانس شتێک نییە بەدەر بێ لە فلیم شتێک نییە بەدەر بێ لە ڤیددیو لە شانۆ ئەتوانین باسی پەرفۆمانس بکەین لە هەموو بوارەکانە ئەوە تا تۆ باسێکی ئەڵێ کە ئۆسکارێن بە ئەکتەرێکی هۆڵ هۆڵیوود ئەڵێن پەرفۆمانسێکی زۆر جوانی کرد لە فلیمەکەیە کە ئەگەر تەرجومە بکەین، واتە ئەدایەکی زۆر جوانی کرد، ئەداکەشی لە دەربڕینی جەستەی و دەنگی و باڵین تەقەموسێتی تەنانەت بۆ ناو شخصێتەکەی کە شخصێتە درامایەکەی کە ئەمڕۆ لە جیاتی هەر شتێکی تر بێت پێڵن پێرفۆمانسێکی جوانی کردووە. بەڵێ لینا خان هەر ئەڵێ بژین ناساندنی زۆر گرنگە بەڵام کاتی زیاترمان ئەوێت بۆ چوونە سەرباسی ڕۆڵی پێرفۆرمانس لە فیلمە بزانم برادرانی کەی کێ ئا تابان خان کە ئەوی شەر خاوەنی ئەم پێگەیە ئەمە ئازیزانە هەمویان خاوەنی ئەم پێگەیەن من نیم نیگارخان ئەڵێ تکایە لینکی کەناڵی لابوری شانۆی لالش لێرە وەک خۆی بنووسن ئەگەر بە ئەنگلیزی spell کراوە وەکو خۆی بینووسن تاکو بۆ بینەر ڕوون بێت من نایزانم بەڵام من چۆن ئەکرێت من ئەمە قەت بەم شێوەیە live شتم نەکردووە بزانم بچمە سەر چات ئەتوانم بنووسم ئەگەر لە چاتا بینوسە بزانم دێت ئەگەر بهات منیش دایەگرم هەوڵەیە بەڵێ با بێمەوە لای هەر لینا خان بزانم پرسیاری کێ پرسیاری یاڵە بینەران ئەڵێن فۆرمی کوردیمان نییە زۆر گرنگە هەوڵ بدەین فۆرمێکی کوردی دروست بکەین فیلمی کوردی جیا بکرێتەوە لە تورکی و فارسی من بۆ ئەمەیان ئەمێ وەڵامی ئەوت بەمەوە ئەلبەتە لینا خان فۆرم دروستکردن یا دۆزینەوەی تەرزی سینەمایی هەموو چەمکەکانی هونەر قورسە شتێکی وا ئاسان نییە ئەو تەرزە بدۆزیتەوە ببی بە خاوەنی بۆ نمونە ئێمە توانین بڵین لە بوارەکانی کەیە لە بواری شێوەکاریە لە بواری میوزیکە لە بوارەکانی ترە شانۆش تا ڕادەیەک توانیەتی ئەو تەرزە بۆ خۆی بدۆزێتەوە هەندێک کەس هەوڵیان ناوە ئەو تەرزە بنەخشێنن بەڵام سینەما لەبەر ئەوەی فلیم سازی لەبەر ئەوەی بەردەوام نییە وەکو ئەوانی تر لەبەرەوەی ئابووریەکی باشێوێت بۆی پشتیوانی بکە و بەردەوام بێت ئەوە نییە اینجا ئەو تەرزە بە ئاسانی لە بواری فلیمسازی دروستکردنی فیلمی کوردیە زەحمەتە بە ئاسانی دروست نابێتە تام و بۆنێکی خۆی هەبێ بەڵام شانۆ ئەتوانم بڵێم بۆ نمونە هەر بەڕێز نیگارخان و کاک شەماڵ کە ئەوان هەوڵێکی زۆریان ناوە کاتی خۆی مامۆسا ئەحمە سالار کۆمەڵی ئەزمموی کرد هەوڵێکی زۆری یاوە و کەسانی کە هەبوونە هەوڵیان ناوە جێ دەستیان دیارە ئێستا لەوانە برادەرانی ترمان هەیە کاک شوان کەریم کاک سدیق عەزیز کە ئەمان هەوڵەدەن ئەو تەرزە کوردیە دروست بکەن ئیتر سیمایەک بۆ شانۆی کوردی بنیاد بنێم بەڕێوەیە و خەریکە و و هەنێکش هەیە بەڵام ئەمە بەردەوام لە گۆڕانایە وابزانم نیگارخان نەتوانی وە نیە چات چاتیکەی بۆم بنێری وە نیە بەخوا شتێکم نووسی و ناردم ئیتر نازانم نەگەیشت چی چونکە هەر لەسەر ئێرە لە ڕەخوار نووسراوە چات لەویا نووسیم ئیتر نازانم ئەبێ بۆ من بێت بزانم هیچ هاتووە بۆ من نەهاتووە نەهاتووە نایبینم چونکە ئەبێ ئێ هات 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 ئەوە لە private chat ە لای منەوە ئەوە منش ئەلێرە ئێستا بزانم ئەتوانم دای بنێم بڕۆمە سەر کامان بزانم دەرەکەوێ لای برادەران ئێستا دەستم پیانە کە بۆ هەموو بێت تر نازان هات یا هەر نات هەر نهاتووە من ئێستا بە شێوەیەکی کە محاولەی لەگەڵاکەم بابزانم هاتەکەی لە کۆمنتارە ئەینوسم تۆ بەردەوام بێ خۆم لەسەر شاشەکە دایانم لەسەر ڕوبینەکەی دایانم بەڕێزتان ئەتوان با بزانم ئاڤان خان ئاڤان ئۆمەر ئەڵێ چی زۆرێک لە هونەرمەندە شێوەکارەکانی کوردستان لە نەوەدەکانەوە پێرفۆرمانس و ڤیتیۆ ئارت دەناسن و ئیشی تێدا دەکەین لە شانۆش هەوڵی هەبووە هەر لە نەوەدەکانەوە چەندین تێکستمان تەرجەمە کردووە دەربارەی ئەو شێواز و میدیانە لە ئیشکردنی هونەری ئێستا پرسیارەکان لە نیگارغان لە نیگارخان زۆر سەرەتاییە نازام بۆچوونت هەیە لەسەر ئەو ئەوەی ئاڤان خان نازام لای. زۆر گرنگە تەنانەت کەسا تۆ لە فلیمە باسی ئەوەت کرد کە ئایا بۆچی شتێکمان نییە کە بناسرێتەوە کو فلیمی کوردی با بڵێین گرفتەکە لە لای ئێمە من وای ئەبینم کە زۆر ئەو شتانەی کە دروست ئەبێ بەردەوامی تیانە بەهۆی قەیرانێکەوە وا خۆت بەهۆی لەگەڵ ڕێزما زۆر زۆر لەگەڵ ڕێزما بۆ کەسی هونەرمەند خۆی کە لە تەماڵیەوەیەتی لە نەفەس کورتی هونەرمەندەکەوەیە جارێک پرۆژەیەکەکە و ئیتر نابینرێتەوە شتەکە نابێتە باو وەکو چۆن ئەڵێ کۆنسێرتێک لە کۆمەلگای کوردیە گۆرانی و هەڵپەرکێ شتێکی باو و هەموو کەسێک ئەیناسێتەوە بەڵام ئەم پرۆژانەی کە ئەڵێ لە نەوەدەکان و بەڵام ئایا کوان گەیشت بە چی چەندێک با بڵێن گەشەی پێدراوە چەندێک تیا قۆڵ بوونەتەوە چەندێک ئەرشیف هەیە چەند چەند کتێب هەیە چەند بابەت هەیە لەسەر ئەو هینانە چەند ڤیددیو هەیە لە کوێ ئەبینرێت چۆن من ئەگەر من ئەگە قوتابیەک بم لە بەشی چوزانم لە زانکۆ یاخود لە پەیمانگای هونەرە جوانەکان بمەوێ لەسەر پێرفۆمانسە کانی هونەرمەندانی تەشکیلی لە لە کوردستان باسکەم کوانێ ئەرخیفم کوانێ بەردەوامی ئەو هونەرمەندانە یا ئەوە تاوتم بەهۆی قەیرانێکەوە بەهۆی جەنگێکەوە بەهۆی شتێکەوە دابڕانی تێەکەی و ئیتر نایەنەوە سەری یان نەفەس کوردی نەفەس کورتی هونەرمەندەکە خۆیەتی کە ئیشێک ئەکا وەکو وایە شتێکە لە دەستی دەرەچێ و ئەیکات و ئیتر ناچێتەوە سەری پەروەردەی ناکە قوڵی ناکاتەوە ئەمە بەڕاستی کێشێکی زۆر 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 زۆرە لە لای کەسی کوردی کە نەفەس درێژیمان نیە بەرامبەر بە پرۆژە هونەریەکانمان و قوڵی ناکەینەوە هەر هەر ڕۆژێ چینە سەر بوارێک و پەیوەندیان نییە بەیەکەوە ئێستا کاکسەر کەوتوتی من وام کرد و وام کرد بەڵام هەر هەمویان لە خاڵێکا کۆبن و کە ئەوش مەسلەی پەرفۆماتیڤیت و پەرفۆمانسیە لە یەک دوور نین هەریەکیان لەوی ترەوە خوڵقاوە و پەرەی پێ ئەیەم گەشەی پێ ئەیەم بەڵام شتێک نییە کە بە تەواوەتی ئەمە دوور دوور بێت لە لەو ئیشتێک کە من ئەیکەم هیچ پەیوەندێکی پێوە نەبێت. هەر بۆ نمونە نیگارخان ئێمە کاتێک کە مۆنۆدراما ئەکەین کاتێک کە سۆڵۆ پێرفۆرمێک ئەکەین ئیشێکی تەنیا یەکەسی ئەکەین خۆگەڕینەوە هەر بۆ لای تزبس خۆتوانین بڵێن تزبس یەکەم کەس بۆ کە مۆنۆدرامای کردووە وەنیان سۆڵۆ پێرفۆرمانسی کردووە کە 525 ساڵ پێش زین بووە بەڵام ئێمە لێرە ئەمەیە ئەوەی ئەو لەو کاتەیە کە کردوێتی ئایا چی پاڵنەرێک لە پشتیەوە بووە ئایا پەیامەکەی چۆن گەیانووە ئایا چەند پشتی بە جەستە بەستووە چەند پشتی بە دەنگ بەستووە چەند پشتی بە با بڵێن چەمکەکانی تری نواندن نمایش بەستووە ئەمەیان گرنگە، بەڵام ئەمڕۆ قاڵبە ئەکادیمیەکەی وەرگرتووە، کاتێک کە کرۆتۆفسکی دێت شانۆ مجەڕەد دەکات لە جەستەی ئەکتەر و ئەوێ بە جەستەی ئەکتەر هەموو شتێک بڵێ، خۆ پێشترش هەبووە، بەڵام ئەم هاتووە بنەمای بۆ داناوە، کردوێتی بە ئەکادیمی و ڕێسایەکی بۆ داناوە. ئێستا ئەمەی ئێمەی بەڕێزیشتان کە ئێوە ئیشی لەسەرەکەن، ئەڵبەتە ئەو بنەما و ڕێسایەیە، ئەوەی ئاڤان خانەیڵێ وایە هەبووە، هەبووە بەڵام تا چەند تا چەند و چەند کەس هاتووە ڕێسایەکی بۆ دانابێ و کردبێتی بە تیۆریەک کردوێتی بە قوتابخانەیەک تا هەمومان ئیشی لەسەرکەین ئێمەی کورد نیمانە ئەمە کێشەکەیە ئاڤان خان ئەمە کێشەکەیە نیگار خان من بە حکمیەوەی کە لە ئەمریکا بووم بەشداری فیلمەکان مەکرد فیلمی ئەو برادرانی کە نووسی و دەرهێنانیانە کرد فیلمەکان هیچ پەیوەندی بە کوردەوە نەبوو بەڵام سەیرمە کرد زۆرێک لە هونەرمەندەکان ئەیان کورد کێیە ئێ حەزمە کرد ئیشێ بکەم تیانگەیەنم کورد چیە بە فیلم قورس بوو بۆ من لە تاوە پەنامە بردە بەر هەر ئەم سۆڵۆ پێفۆرمانسەی بەڕێزتان ئەهاتم ئاوا ئیشمە کرد بەڵام هەر خۆی لە خۆیا دوای چەند ئیشێک و ئەوەنە قاڵ بووم تایە و ئەوەنە لەگەڵیا ژیام من توانیم ستایلێک بۆ خۆم دروست کەم وەکو بڵێی شانۆی شوناسی کە کۆمەڵێ بنەمای جیاوازی هەیە لە لەوانی تر ئەمە ئەمە من باسم نەکردووە لێرە بەڵام ئیشەکانم دیارە چونکە لە ئەمریکایە تا ئێستا شش سۆلۆ پرفۆرمانسم کردووە و بە زانکۆکانە بردوومە و نمایشم کردووە ئەمە ئەمە لەسەر ئەو بنەمایە دروستە بێ ئەوەی ئێوەش وایە و ئەگەر لە کوردستان کەسانێک بەردەوام بوو بێتن لەسەر ئەو چەمکەی کە خۆیان وەکو تیۆریەک ئیشی لەسەرەکەن ئەڵبەتە دروستە بێت اینجا بۆیە لە فیلمسازی کوردیە هێشتا ئێمە ئەو بەردەوامیە نییە ئێستا هەر بۆ نمونە برادرانەمانەیە کاک سدی قاگام لێ ماوەیەکە لەو بوارەیە خەریکە ستایلێک تەرزێک بۆ خۆی دروست دەکات کاک شوان کەریم تەرزێکی تایبەت بۆ خۆی دروست دەکات ئەمانە هەیە بەڵام ئەمە ئەمە زۆر گرنگە بەمە تۆ ئەتوانی ئەگەر بمانەوە وەڵا ینی کە زۆر جار باسەکرێ وەڵا ئێمە شانۆی کوردیمان نییە شانۆی کوردی بەوە دروست دەبێت بەوەی کە کە کەسانێک هەبێ فۆرمی تایبەت بە خۆیان هەبێت من ناڵێم ئەبێت تۆ یەکەم کەس بی ئەو شتەو کردبێ ئەبێت تۆ تەنها کەس بی ئەو شتەو کردبێ چونکە شتیوان لە هیچ لە هیچ شوێنێکان نییە تۆ ئەبێ سەرچاوەیەکت هەبێت سەرچاوەیەکت هەبێت بۆ کارە هونەرێکە و بۆ پرۆژەکەت هیچ شتێک بەبێ سەرچاوە نابێت ئەمەش حاڵەتێکە لە لای زۆر کەس ئەڵێ نەخێر بەس من ئەوەم کردووە نا تۆ هەڵبەتە شتێکت دیوە لە شوێنێک شتێکت دیوە لە شوێنێک شتێکی خوێنە تۆ کە ئەگەر بە سوزان لاغەرزیش بێ بە وشیاریشەوە نەبێت کاری تێکردویت بۆیە تۆ ئەو ئیشاکەیت ئەگینا هیچ شتێک نییە کە لە پڕێکا دروست بێت و هیچ حافزێکی لە پشتەوە نەبێت و هیچ سەرچاوەیەکیشی نەبێت نەخێر ئێمە هونەرمەند پێویستمان بە سەرچاوەیە سەرچاوەی من دەنگە و گۆرانیە و چزانم کۆمەڵێ شتە کە ئەمڕۆ ڕەنگە پێویست نەکا من بە تەواتی باسی لابۆری شانۆی لالش و کاری ئیشی لابری شانۆی لالش بکەم بەڵام سەرچاوم هەیە سەرچاوەکەش بۆ نمونە میلۆدیە لە فلان کولتورەوە بەڵام من نایم ڕیتوالی کوردی بکەم و یاخود من نایم هەڵپەڕکەی کوردی بکەم لەسەر شانۆ نەخێر چونکە ئەوەش هەڵپەڕکەی کوردیش پێوتر پێرفۆمانس پێرفۆمانسی کولتوری پێوترێ بۆ نمونە مەبەستم ئەوەیە با نەترسین لە بەکارهێنانی پێرفۆمانسە بەڵام ئەبێ وریا بین هەموو شتەکان تێکەڵاو نەکەین تەنانەت لە لای زۆر کەس کە ئەڵێ پێرفۆمانس ئەڵێ واتە لەسەر لەسەر شەقام ئەو شتە ئەبێ بکرێت نەخێر پێرفۆمانس شەرت نییە تۆ لەسەر شەقام بیکەیت و یاخود زۆرترینی هونەرمەندە پێرفۆمانسەکان لەسەر شەقام پێرفۆمانسیان نەکردووە بەڵکو لە گەلەریەکە کردویانە و یاخود لە شانۆیەکە کردویانە لە ماڵێکا کردویانە لە سەربانی کردویانە دوزانم لە ئەشکەوتێک کردویانە لەبەرەوەی شانۆی شەقامیش خەسڵەت و سیفاتی تایبەتی خۆی هەیە کە تۆ ناتوانیت تێکەڵاوی بکەی لەگەڵ پێرفۆمانسە بەڵام ئەمڕۆ کاڵی من ئەمێ پێرفۆمانس دەکەم هێڵێ لەسەر شەقام ئەڵێ با پێرفۆمانسکی بچینە سەر شەقام دووشتن لە یەکتری جیاوازن و بە بەڕاستی تێکەڵاویان نەکەین و زۆر تەبیعیشە ئەگەر شتەکان لە یەک جیاواز بن بۆی بزانین چی ئەکەین چونکە ئەو وەختاوێ بە چێشتی مجەوەر هەموو شتێکی تێکەڵاوەکەین و لە پڕێکا ناوێنین شتێک نە ئەبێ بزانیت چزانم پرۆسەکە و چۆن دەست پێکات چ ئەلێمنتێک بەکارێنیت چی لە پێشەوەیە چی لە لای تۆ گرنگە ئەگەر وا نەبێت وەکوتم هەچ کەسێک ئەتوانێت ببێ بە هونەرمەند بەڵام وانی هەموو کەسێک هونەرمەند نییە و هەموو هەموو کەسێک ناتوانێت ئەوە بکات کە فلان کەسێک کە من ئەیکەم کە ئەوی ترەی کات. من نیگار خان من ئەسڵەن هەر باوەڕم بۆ نییە من شخصی خۆم یعنی ئەمە بۆچوونی تایبەتی خۆمە پێم وانە شانۆی شەقامە بێ بە پێرفۆرمانس چونکە توخمەکانی پێرفۆرمانس تەواو ناکات هەر نەکەوە توخمەکانی شانۆ تەواو ناکات تاکو ببێ بە پێرفۆرمانس تاکو بپەڕێتەوە ئەمە بەس بەرکەوتەیەکە بەرکەوتەیەکی ڕاستەوخۆیە لەگەڵ وەرگر لە بازاڕە لە دەرەوە ئەسڵەن وەرگر نەیتوانیەوە لە ئەنجامی ئەتوانم بڵێم فەشەلی ئەو ناوچەیە کە نەیانتوانیوە وەرگر بینەر ڕابکێشنە ناو شانۆوە یان شانۆ بینەر لە شانۆ تۆراوە بۆیە شانۆکارەکان ئەچنە ناو بازاڕ ئەچنە جێیەکان ئەچنە سەر شەقام بۆی نزیک بنەوە لە خەڵک پەیامەکان بگەیەنن ئەمە ئەمە وای لێ دێ بەڵام ئایا توخمەکانی تری شانۆی تایە من نایبینمەوە تەنانەت جوگرافیای شانۆی تیا نییە ئەمە ئەوەی پرۆسەی دەنگ ناگات هیچ لەگەرەوەی لەگەڵ ئەوەی پرۆسەی ڕەنگ لە ڕێی ڕووناکی و لە ڕێی کەرەسەکانی ترەوە ناگات چونکە بۆ ڕووناکی گشتی دەرەوە هەموو ئەو چەمکانە ئەمرێنێ با بێمە لای وابزانم هەر ئاڤان خان بەڵێ هەر ئاڤان خان بۆچوونێکی کەی هەیە ئەڵێ گەشەی زۆر پێدراوە زۆربەمان وا ئیشەکەین شێوەکارەکان ئێستا من کتێبێکی 600 لاپەڕیم ئامادە کردووە ئەرشیفی ئەو ئیشانەیە ئاڤان خان. دەستان خۆش بێت بەڵام وابزانم ئەم وانەیەی نیگارخان بۆ ئەوەیە کە لەم بوارەیە لە بواری شێوەیە چۆن باس لە performance ئەکرێ و چۆن هەموو توخمەکان پێکەوە گرێ ئەدرێت و نەبێ ئێمە بەس لە تابلۆیەکا کۆی بکەینەوە یاخو بێ ئاگا بین لە شێوەکاری من خۆم ئەگەر زۆرێک لە برادەرە شێوەکارەکانم ئاگادارێن ئاگادارم من شیکاری تایبەت شرۆڤەی تایبەتم بۆ تابلۆی کۆمەڵێ برادەر کردووە و زۆر زۆریش ئاگام لە ڕەوتەکانە و لە هەنگاوەکانیشە و نەبێت وا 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 تەسەور نەکەی بەڵام ئێمە ئێستا کە دێینە سەر باسی ئەمە باسی ئەمانەیە چۆن خزمەت بە هەموو بوارەکان بە چەمکەکە بکەین و و بە تایبەت performance لە ناو ڤیدیۆیە اینجا نیگارخان من پرسیارێکم لا دروست بوو بەڕێزتان کۆمەڵی workshop تان workshop تان کرد با بڵین workshop هەر ئەزمونگەریەکەی جارانی ئێوەیە ئەزمونگەکەی ئێوەیە جاران کە ئیشتان کردووە ئێستا چۆن ئەم performance ەتان لە workshop ەکانە لە ئەزمونگەکانە لەگەڵ ئەو کەسانی کە ئارەزوومەند بوون چۆن بەرکەوتەتان بوو؟ ئێمە وەکو وەکو نیگار و شەماڵ کە workshop ئەبەین بەڕێوە لە زۆر وڵاتان کە تەنانەت لە فستیڤاڵەکانە داوەتمانەکەن کە نەک هەر نمایشمان هەبێ بەڵکو workshop ێکشمان هەبێ ئەویش لەسەر میتۆدێکی زۆر تایبەتی خۆم و شەماڵە ئیشکردنە لەسەر دەنگ لەسەر گۆرانی و لەسەر بەستنەوەی دەنگ و جەستە خود گزارشتی دەنگی و جەستەی بەیەکەوە چکە باوا سیر نەکەین کە دەنگ بەشێکە لە جەستە و یاخود جەستە دەنگێک بەشێکە لە دەنگ نەخێر ئێمە وا سیرەکەین کە دەنگ و جەستە یەکێکن ئەو یەکێش منم کەسی نمایشکارم کەسی چزانم ئەکتەرم کەسی گۆرانی بێژم کەسی performer م چکە workshop ەکانی ئێمە بۆ هەموو کەسێکە بۆ هەموو بوارەکانە تەنانەت زۆر جار workshop مان هەبووە کەسانێک کە بە هیچ شێوەیەک پەیوەندیان بە هونەرەوە نەبووە هاتوون workshop ی دەنگیان لەگەڵ ئێمە کردووە بۆ نمونە چزانە مهندسی معماری بووە ئەڵێ ئەمێ بزانم دەنگ و پانتایی چۆن بەیەکەوە بەستمەوە ئەگەر من باڵین تەختیتی ماڵێکم کرد ئەمەوێ بزانم دەنگ لە چ سوچێکە و دەنگ چۆن ئیشەکە لەو پانتایە لەو ژوورانەیە لەو هۆڵەیە بۆ نمونە بەڵام هەر بەهۆی کۆرۆناشەوە کە ئەم کارە ڤیددیو ئەنەم کرد workshop ی ئۆنلاینشم بر بەڕێوە لەسەر دروستکردنی بۆ یاخود ئیشکردن لەسەر ڤیددیو performance خۆشببختانە لەگەڵ گروپێکی خانمانی کوردستان بە ئۆنلاین ئیشمان کرد بۆ ماوەی نزیکەی سێ مانگ کۆمەڵی ڤیددیو هاتە کایەوە کە لە لە چوارچێوەی دیداری خانمانی شانۆکاری کورد برا بەڕێوە ئەتوانن ئەوەش هەر لە کەناڵەکەی لالشتیاتە لابۆر بە بابن لیستێکی تایبەت ئەنجامی ئەو workshop انە ببینن کە لەگەڵ خانمانی شانۆکاری کووردا بردومە بەڕێگاوە و چۆن ئیشەکان کراوە و چۆن ڤیددیوکان کراوە هەروەها لەگەڵ کۆمەڵی قوتابی شانۆی با بڵێن peace study لە با بڵێن خوێندنی ئاشتی لە نەمسا بە هەمان شێوە بە ئۆنلاین لەگەڵ حەڤە قوتابی نێودەوڵەتیا workshop ێکی ئۆنلاینم کرد لەگەڵیان ناو حەڤە ڤیددیو هاتە بەرهەم تقریبا وابزانم یا شەشە یا حوتی بڵاو کراوتەوە لە یوتوب ئەتوان ئەوانەش ببینن کە ئەوانەش کەسانێکن بە هیچ شێوەیەک پەیوەندیان بە هوەرەوە نییە بەڵکو کەسانێکن لە بواری سیاسەتا لە بواری ئەو کەسانی کە ئەچن لەو وڵاتانی کە جەنگی تایە ئیشی ئاشتیخوازی ئەەکەن ئیشی چزانم تەنانەت ئیشی خاچی سوور ئەەکەن ئیشی پزیشکی ئەەکەن ئیشی تەنانەت هەیان بووە بۆ نمونە سەرباز بووە ئەتوانن ئەوانش ببینن کە وەکوتم بگەڕێمەوە سەر مەسلەی زاراوەی performance کە لە performance ا تۆ کەسی هونەرمەند گوزارشت لە خۆتەکەیت نەک لە لە کارکتەرێک و یاخود نوێنەرایەتی کارکتەرێک ناکی کە کە نووسەرێک نووسیوێتی و کە دەرهێنەرێک ڕاڤەی بۆ ئەکات تەفسیری بۆ ئەکات نەخێر تۆ خۆت خاوەنی هەموو پرۆسەکەیت و ئەتوانن ئەو ڤیدیۆیانەش بینن کاری زۆر جوانی تایە کە ئەو قوتابیانە گزارش لە خۆیان ئەکەن لە ڤیدیۆکانیانە من یارمەتی مۆنتاج و ئێفێکت و ئیشی دەنگم لەگەڵ کردن و چۆن تێکست بەکاربێنن چۆن خۆیان تێکست بنووسن خۆیان چۆن گۆرانیەک بابڵێ میلۆدیەک دروست بکەن ئەم شتانە لە وەرکشۆپەکانە یارمەتیم ماون. بەڵێ نیگارخان تابان خان ئەڵێ ببورن ئەگەر پرسیارەکەم دووبارە بێت بۆچی ناوی لابور لابورە شانۆیەکەش لالش لالشە ئەگەر بە کورتی بۆمان ڕوون کاتەوە تابان خان ئەڵبەتە لە سەرەتاوە من ئەم پرسیارەم کرد و و نیگار خان زۆر بە تێروپڕی باسی ئەو چەمکەی کرد ئەتوانی دوای کە ڤیدیۆکەت با بڵێن وانەکە سەر لە نوێ گوێی لێ بگریتەوە ئەو وەڵامە دەسەکەوێت نیگار خان من پێم وایە لە کۆتایی حەزەکەم بزانم بەڕێزتان چی شتێکت هەیە و برادران ئەگە پرسیارێکیان نەبوو پرسیارەکانیان بخەمە بەرچاو بەس ئەوەنێ ئاڤان خان کە پێی وایە ئەڵێ بەداخەوە کە بوارەکان ئاگایان لە یەکتری نییە بە تایبەتی شێوەکاری چونکە مێژوەکەی تازەترە کەم تازەترە کەمتر گرنگی پێدرێت نیگارخان نیگارخان و ئێوە ئاگاتان لێ نییە گینا هیچ بوارێک تیۆرێزەی نییە نەک تەنها شێوەکاری ئێمە ئیش زۆر ئەکەین و بەردەوامین من ئەتوانم چەنەها کار گرنگی کوردی شێوەکاریتان بۆ بنێرم ئابان خان من وەکو وتم وتم من ئاگام لە شێوەکاری هەیە هەر خۆم لە کەرکک تابلۆیەکی ژیانی ڤانکۆخم بە عەرەبی نووسی و لەگەڵ هاوڕێیەکما کاتی خۆی نمایشم کرد و لە ناو پێشانگایەکە و هەر دیکۆر و هەر هەمومان بووین بە جەستەیەکی بەرهەمێکی ڤانکوخ کە ئەو کاتە پێمان نەئەوت پێرفۆرمانس، بەڵام ئێستا لەگەڵ قسەکانی بەڕێزتا بیرم لێکردەوە، بوو بە بەشێک لە تابلۆکانی برادەرانم هاوڕێ ئازیزم کاک فەلاح عومەر و کاک عەلی سدیق ئەوە کراوە و زۆر ئەزموونی تریش کراوە و ئەگەر بەڕێزتان پێت وابێ ئاگادار نین پێم وایە ئێمەش ئاگادارین و سوودمەندین لە بواری شێوەکاری هەر نیگار خان و کاک شەماڵ پێم وایە زۆر زۆر سوودمەند بوونە لە بواری شێوەکاری بە تایبەت لە بەرهەمەکانی ساڵانی پێشووی کە من بینی و من ساڵانی کۆتایی هەشتاکان خەج و سیامەن و و نازانم ئێستا کۆمەڵی ئیشی جوانیان هەیە هەبووە لەو کاتەیە ئەوانە هەر بۆ خۆی هەر یەکەیان بۆ خۆیان تابلۆیەکی شێوەکارین اینجا ناتوانم پاڵپشتی ئەو بۆچوونەی بەڕێزتان بم کە بڵین ئێمە ئەتوانین بڵین ئێمە پەیوەندەکان کەمن لە نێوان هونەرمەندانی شان و هونەرمەندانی تەشکیلە پەیوەندەکان کەمن نەک ئاگیان لە یەکتری نییە ئیشکردنیان بەیەکەوە کەمە بەڕای من ئەگەر شۆڕشێک لە شانۆی کوردیە دروست بێت وەکو چۆن ئەڵێ لە هەشتاکانە شۆڕشێک دروست بوو بەردەوام بوو کاری تازاتر ئەگەر ئەم جارە شۆڕشێک لە بواری شانۆی کوردی دروست بێت ئەبێ لە بواری پێرفۆمانسا بێت و ئەوەش ئەرکێکە لەسەر شانی تەشکیلەکان بەڵام لێرە من بەس تێبینیەوە ئەکەم یاخود جەختەکەمە سەر ئەو خاڵی تکایە ئاگادار بن ئەگەر پێرفۆمانسەکەی نابێ بنووسی دەقی فڵان کەس دەرهێنەر فڵان کەس ڕووناکی فڵان کەس نەخێر ئەڵێی پێرفۆمانسی فڵان و فڵان و فڵان ئەو هونەرمەندە تەشکیلیە خۆی نەک دەرهێنەرێک بێت ڕاڤە و بۆ بکات و کۆرۆگرافێک بێت کۆرۆگرافی جەستە و بکات و مۆسیقێک بێ مۆسیقا بۆ دانێ ئەبێت تو خاوەنی سەرجەم کارە پێرفۆمانسەکە بیت وەکو هونەرمەندێکی سوزان تەشکیلی نەکەویتە فەخی شانۆوە بکەویتە نواندنەوە کە چووکتە ئەو فەخەوە کەوتیتە ئەو چاڵەوە نواندنەوە کەواتە شانۆ کردووە کەواتە تۆ پێرفۆمانس نەکردووە بەڵام ئێمە ئەمانێ پێرفۆمانسمان هەبێت هەستەکەم پێویستمان بەو بزوتنەوەیە پێویستمان بەو بەو شۆڕشە تازەیە کە توزانم ژیانێکی نوێ بکاتەوە جارێک بە شانی کوردیە وە لەو شانی کوردی نەمردووە چکە شانی کوردی هەر فلان و فلان نییە شانی کوردی تاریخێکی شانی کوردی کەسانێکی زۆر تاوەکو ئەمڕۆش زۆر زۆر بەجددی ئیشی بۆکەن و پشتگوێیان نەخستووە بەڵام ئێمە مشکلێکمان هەیە کە شانۆی کوردی لە بینەری کوردی جیابۆتەوە بینەری کوردی لە شانۆی کوردی تۆراوە چۆن بتوانین جارێکی تر بینەرەکانمان بێنینەوە نەکەر بە شانۆی کۆمێدی و یاخود شانۆی کە ئیتر شیعاری و هات و هاوار و شیڕە و گریان و خۆیان بە ئەرزا و نەخێشان زۆر زۆر پەیامی زۆر زۆر ئەو شیڕە و هەرایە لە هەفتاکان بوو ئێستا نەماوە ئێستا خەریکە بەرەو ئۆپەرێت ئەڕوات بەداخەوە ڕەنگە نایبنین ئۆپەرێتە چکە ئۆپەرێتیش فۆرمێکی تری جیاوازی شانۆیە کە شانۆ نییە ئۆپەرێت جیای ئۆپێرا جیای چزانم شتەکان هەمویان لە یەکتی جیاوازە بە هەمووی تێکەڵ بە یەک نەکەین بە هەریکە خاوەنی فۆرمی خۆی هەبێ زۆر زۆر گرنگە بەدڵنیایەوە و شتێک شێر ڕاستیەکەی حەزەکەم ئاڤان خانەوە بزانیت هیچ یەکێک لە ئێمە ئەوانەی لە هەرچ بوارێکی هونەریە ئیشەکەین ئەگەر سوود لە بوارەکەی تر وەرنەگرین بوارەکانی تر وەرنەگرین پێش ناکەوین ئەگەر بڕۆی لە ساڵی 91 من فیلمی قەرەجم کردووە لەم ماوەی لە هەر لێرە لە فلیم سازان نمایش کرا بزانە بیبینە بزانە من تا چەند سوودم لە شێوەکاری بینیوە چەند ڕوئیای شێوەکاریم هەیە بڕۆ فیلمەکانی کاک شارامی عەلی دی ببینە بزانە چەند تابلۆی شێوەکاری زۆر باڵای تایە با بێمە لای ڕووناخان ڕووناخانش وابزانم ڕوونکردنەوەیەکی ئەڵێ ئەگەر بکرێت خۆزگە نیگارخان چەند وۆرکشۆپێک بە ناوی ئۆنلاین بە ئۆنلاین پێشکەش بکات جێی ڕێزە من خۆم ئەمەوێت فێر بم و بەشدار بم ئایا بۆی ئەگونجێ و کاتی هەیە ئەگەر کرایە تکایە با لە کاتێکی ترا ئاگادارمان بکاتەوە بۆ ئامادەبوون سوپاسی ئەکەین سەرکەوتوو بن. زۆر سپاس بۆ گرنگی پێدانتان بێگومان وەک ئەمڕۆکە وەرکشۆپی ئۆنلاین کارێکی زۆر زۆر باشە ئەبێ سوود لە تەکنەلۆژیای تازە وەرگین لە هەموو بوارەکانە مادەم دوورین لە یەکتری لە هەرێکە لە وڵاتێکە هەرێکە لە شارێکە زۆر ئاسایە بە ئۆنلاینی شەکرێت بەڵام ئایا ئەتەوێت لە بواری ڤیددیو پەرفۆمانسا وەرکشۆپێکی ئۆنلاین هەبێت و یاخود لە بوارەکەی تری با بڵێ میتۆدەکانی لابۆری شانۆش لالش کە ئەویش دەنگ و گۆرانی و جوڵێ بەیەکەوە کە ئەوە دوشتی جیاوازن چکە ڤیددیو پەرفۆمانسەکان تەنیا کاری تەنیای خۆمە بەڵام وەرشۆپەکانی تر بە شێوازی تر ئەڕۆن بەڕێگاوە لە ئینستاگرام ئەتوانن هەمان شت لالش تیاتە لاوەر بەیەک کۆنووسراوە لەگەڵ 1998 ئەتوانن لەوێەوە پەیوەندیم پێوە بکەن هەر لەوێش ئەتوانن شتەکانی ترمان بینن و هەواڵەکانی ترمان ببیستن کە خەرێکی چین بۆ نمونە وکتم ئەم ساڵ 25 ساڵ یادی کردنەوەی هۆڵی لابۆری شانۆی لالشەکەین لە ڤیەننا کە ئەمە بەڕاستی کارێکی زۆر زۆر ئاسان نییە کارێکی تا بڕی قورسیشە تۆ بتوانانی لە وڵاتێکی ئەوروپیا وەکو دوو ئەجنەبی خاوەنی خاوەنی هۆڵی خۆت بیت و بە تەواوەتیش لە بەشی کولتوری شاری ڤیەننا و لە وەزارەتی کولتوری ڕۆشنبیری فیدراڵی نەمساوە پشگیری بکرێت و ئەو تا ساڵی 2022 خەڵاتی هونەری نەمسامان وەرگرت کە ئەمە خۆی هەمووی بەڕاستی با بڵێن کارێکی باشە ئێمە وەکو دوو هونەرمەندی کورد توانیومانە بۆ شێوە جێگەی خۆمان بکەینەوە لە لە ئەوروپایە لە لە نەمسایە وەرکشۆپیش وەکو وتم هەچ وەختێک پێتان ئەکرێ و من پێم ئەکرێت ئامادەم و زۆر سپاستان ئەکەم کە گرنگیتان هەیە بۆ بابەتەکە. دەستان خۆش بێ و سەرکەوتوو بن بەس هەر ئەم بۆچوونەی تابان خان وەرەگرم دیارە پێویستمان بە حیوار و پەیوەندی دروستکردنە بە خۆشەویستیەوە نەک بە ڕەخنە و خۆ بە دوورگرتن بزانم هەر ئاڤان خان ئەڵێ من مەبەستم ئەوەیە پەیوەندیمان پچڕاوە یان نییە پێکەوە وەک بوارەکان هەر وەک نیگار خان گوتی بۆیە کاریگەری و ئاگادار ئاگاییمان بەکار ئاگاییمان بە کار و گەشەکردنی ئیشکردنەکانیش کەمترە دەستان خۆش بەرنمەیەکی جوان بوو زۆر زۆر سوپاسی هەر هەموو لایەکتانەکەم دەسی ئێوەش خۆش بێ و نیگارخان لە کۆتاییە فەرموو ئەمر بفەرمە زۆر سپاس ئەمر لە دوژمنتەوە واترێ بەڕاستی من من کەسێک کەم زۆر زۆر جدیم لە کاری هونەری خۆمە وابزانام هەرە جدیەتەشە وای لە کڕم کە بەردەوام بووم و نەفەسم درێژە لە ئیشەکانمە یعنی ناتوانم داببڕێم لە ئیشی هونەری خۆم ناڵێم بۆ بە بەشێک لە ژیانم نەخێر بۆ بە هەموو سەرجەم ژیانی من کاری هونەریەکەمە بەڵام من لە ئیشی هونەریمە ڕزین نیم ئەوەی ئەوەی هەم بێت ئەوەی بیزانم حەزەکەم کەسانی کەش بیزان و کەسانی کەش بۆی بگەڕێن و کەسانی کەش هەوڵی بۆ بن ئەوەش با بڵێن بۆ نمونە کردنەوەی ئەو وەرکشۆپانەی کێکە خۆی ئەو دلیلێکە من حەزەکەم کەسانێکی زیاتر وەکو من ئەو ئیش بەو لەو بوارە ئیش بکەن ڕەنگە حەزی پێکرد بێت تاوەکو ئێستا بەڵام بوارێکی بۆ نەخۆڵقاوە یاخود حافزێک نەبووە کە ئەو ئیشە بکات و یاخود ڕەنگە هەندێک جار ترسێکی کەم هەیە ناوێنین دەست لە شتێکەوە بین ئەڵین ڕەنگە سەرکەوتو نەبم تایە بەڵام ئەکرێت ئەگەر پاڵپشتێکت هەبێ ئەگەر یەکێک هەبێ هاانت بات توانی زۆر زۆر شتی تر بکەیت یعنی بەڕاستی من حەزەکەم هونەرمەندی کورد تۆزێک مغامر بێ لە ئیشیا چونکە هونەر کارێکی مغامرەیە ئەبێ مغامر بین نەترسین ئەبێ ئەو شتانەی کە لە خەیاڵمانایە و کە لە فەنتازیمانە و یاخود لە خەونمانایە کە بیکەین با بیکەین بۆ نا من متأکیدم کە ئەتوانین بیکەین زۆر شت بکەین و زۆر نەترسین لە پاڵەپەستۆی دەرەوە چونکە هونەر هەرگیز ئەوە نەبووە کە ئیتر هەموو دنیا لەگەڵ یابێت و هەموو کۆمەلگا لەگەڵ یابێت و هەموو کەسێک دەستخۆشی لێ بکە نەخێر دائیمەن پاڵەپەستۆ هەبوو بەسەر هونەرمەندان لە هەموو شوێنێکە نەک لە لای کورد تەنانەت لێرەش ڕەنگە لە لای ئێمە تۆزێ پاڵەپەستۆکە کۆمەڵایەتی و دینی تر بێ بەڵام لە ئەوروپاش هەمان شت پاڵەپەستۆی ئابووری هەیە کە هونەرمەند ناتوانێت کاری هونەری خۆی بکە لەبەرەوەی سپۆرتی نەبێ لەبەرەوەی یارمەتی نادرێت کە کارێک بکە بەڵام ئەبێت ئەبێ مغامر بی ئەبێ نەترسی ئەبێ ئیش بکەین من سپاسی هەموو کەسێکەکەم کە هەوڵی جددی هونەر ئەیە کە ئەڵێم جددی مەبەستم ئەوەیە کە بەردەوامە نەفەسی درێژە نەک دە ساڵ جارێک پرۆژەیە بکە و بڵێ من هونەرمەندم ناکرێت و یاخود بزانین فۆرمەکان لە یەک جیا بکەینەوە نەترسین لەوەی کە نە ئەوە ئەو هەموو وەکو یەکە نەخێر هەموو وەکو یەک نییە ئیشی من وەکو ئیشی تۆ نییە ئەوەش گرنگە کە جیاوازی شەبێ لە فۆرمەکانە دایمە شەماڵ باسی باڵێ ڕستەیەکە ئەڵێ جوانی باخچەیەک لەوەیە کە گوڵەکانی ڕەنگاو ڕەنگ بن ئەگەر هەمووی لە باخچەیەکە هەموو یەک نوع گوڵی تیا بێت جوان نییە مۆنۆتۆنە ینی زوو لی تێرەوی بەڵام جوانی باخچێک لەوەیە کە گوڵەکانی ڕەنگاو ڕەنگ بن کە جیاواز بن کە بۆنی جیاوازیان هەبێ و بە هونەری کوردیش با جیاواز بێت با پێرفۆمانسە بێ با پێرفۆمانس ئارتە بێ با ڤیدیۆ ئارتە بێ چوزانم بە هەر هەمووی هەبێت بۆ نا بۆ بترسین لەوەی کە با جیاواز نەبین هەموومان وەکو یەک ئیش بکەین با فیستیڤاڵەکان زۆر بێت بۆ نا چونکە هەر فیستیڤاڵێکی خاصڵکی خۆی هەیە شێوازی بەشداربووەکان جیاوازن با باشتەکان زۆر بن گرنگە گرنگ بەڵێ دەستی بەڕێزتان خۆش بێ زۆر زۆر سوپاستان ئەکەم و زۆر زۆر سوپاسی هەموو ئەو ئازیزانە ئەکەم کە ئەمشەو لەگەڵمانا بوون ئەڵبەتە فلیمسازان بە هاوکاری هەمە هەمە بەو هەرەوەزیە تە گەشتۆتە ئێستا و وا هەر بەردەوامە بین و خۆشەوی ئەو خۆشەویستی هەمومانی لێ کۆ کردوتەوە جارێکی کاڵێم دەستی هەموو لایەک خۆش.